خدا قسمت. بابا ئەوە مەڕەکانم لێکوانە دەڕەوران بابا. کورە سندانی بابەی. ئێلۆ. ئەوە شمسای لێ دێت یان مەرگە لەوەڕێنی کوێ؟ ئێ کورە دێوە هەر هەموو ڕۆژ ئەم مەرگان مێرکوانە دەڕەورێنم. ئەو جەوەدایان ڕێنن کامەڕەکان چێوە چوون؟ کورە ئۆتە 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 مەڕەکە ئۆتە. کورە بزانە تۆ ئەو مەڕە چ لێ کردێ مار کام لەوی؟ ئێ کورە چم لێ کردێ چم مارۆدا. کورە ئاخر ئەگە قاپەشی بەتار لە پێش دانێن هیچ داناوی چ دەخۆیە تو؟ هیچ ناخۆ. ئەدی باش ئێرە فەرقی چە ئەو ڕەقەرانە فەرقی چە لەگەڵ قاپەشی بەتار؟ ئێ کورە خۆ خەتای من نییە مەڕەکان دێن لێرە ڕادەوەستن ئەمنیش لە دیارە پار دەمەوە. لۆ ئەدوو چی؟ بتی سەنەمی؟ ئێ کورە دێ ئەوە چ لێرکوانە بغەزن لێرە دەغەزن ناڕۆن لێرە ناڕۆن. کورە ماکە کوڕی خدری بە قورعان نالی یەک دەقە ئەو مەڕانە ڕاوەستن لەو پەرێزەی دەیباتە ئەو شینایە لەو شینایە دەباتەوەی مات کاول نەبێ. ئێ کورە کوڕی خدری وەچی منە بابی خدری کوڕی ئەوە مام خدر وەچی منە وەخت بلێشم غەرت کەی ئاخر ئەو ژنی لۆ کوڕی خۆی نا نفوسی لۆ دەنە ئەتوو چ لۆم کردیا ئەمنەوە عومرم بووە 30 ساعت وەچی باین زانی ئەمن تیشک کردەوە نەژرەکم لۆ دەینی هەر نفوسیش لۆ ئەلعام بە بەشەریش حسێب نیمە ئادیا منیش حەق خۆم نییە. تخوا ئەوجا ئەتوو ئیوەی ژن لۆ بینم کورە ئەتوو شاخی بزنەکت پێ تیمار ناکرێ مارت کاول نەبێ دەتەوێ ژنشی لۆ بینم؟ ئادی ئەوێ ڕۆژەکەی وەشی شاخی بزنەکەی شکا بۆ ئەدی پەڕۆکەکم تێ نەئاراند. تخوا ئەوجا وا ئیشە کردت؟ ئێ ئەوە تیمارم هەندێک کەس سەقەتت کرد. واللهی نییە دەزانی چییە ئەلعان لە خۆفی ئەو خودایە نەبی ڕاز ئەلێرکوانە سەر دەبڕم و کورە وەڵی دەنا لەکن نابم وەڵی دەست بە مارە پرکەمە ئەوە گۆپار و ئەو شار. کورە وای فەقیر جەهەندەم. وەڵی تو بەڕەکان لەم خۆشت دەوێ ئەی عەمری خۆت و خۆ تۆ بەستەغفر الله عەمری بەڕەکان نەمینی. ئەوە لەگەڵ منتە؟ باشە دەی. ئەوە لەگەڵ بابی خۆتە؟ کورە تخوا ئەوجا تو مەڕەشی دەینی؟ کورە تو لەزگای. کورە وەڵڵاهی بە قورئان لێ ئەو بەردە لێ دەبی لێ دەیکوژم. نا کورە وەڵڵاهی ئەو بەردە لێ دەم. ئای من دەدەی هەی کورە بی وەرە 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 ها ها ئەوەشت دەوێ ئەوەشم لێدا ئەوجا حیسابی من و تو تەواو دەبی یەکجاری دەبڕێنیەوە. دەبڕۆ. کورە تو نارێ لۆ ها من زڕی من زڕ دەبگەڕێەوە. کورە بە قورئان هەتا بەغدا بچم لاسم نامری. ئەوها لێ دەکەم واللهی لە ئاقاری گوندی دەرت دەکەم جاش کام بێرم بێەوە ئەو گوندەی ئایم خۆیەوە واللهی دەبی لێت عەرام کەم ئەو گوندە دەبڕۆ دەی. دەعەبوو ئەگەر بابت ڕازی نەبوو دوای ئەم خۆشەویستی ئێمە چ بکەین؟ هایهۆ هایهۆ دیسان باسی بابمی کرد وەمەکە ئەوکە بچم ڕاست دارکاری بکەم وەمەکە ئەو شەوە دەرمان خواری بکەم ڕاست بیکوژم وەمەکە باریفەشی لەسەر دەوی دابنێم و ڕاست بیخنچێنم. کێ؟ یەک دەقە مەجالمان نییە کاکە یەک دەقە تێگەیشتی؟ دەوزە بەسە بەس باسی بابم مەکە و تەواو بڕە. ئابۆ کێ دەخنچێنی؟ ئەوە هەستەوە هەستەوە. ئەوە ئەوە کانیە کانیە. سەلام سەرچاوم. وەرە وەرە نەڕە ئەبوو. باشە ئەوە تیوە چی دەکردە پارچێ؟ ئەو چیژە چێ بوو لەگەری؟ کورە بە هەقی قورعان ئەوە تیوە بەو ئاخیرە ئاخیرە تووشی قوڕبەسەری دوژمنایەتێکم دەکا. عەبۆ! عەبۆ! کوڕم عەبۆ! چ بووە چ وەرە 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 چیە بابە وەرە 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 دانیشە. چیە؟ حە ئەوە چیە؟ کە ڕاو ڕاو. چ؟ ئەوە چیە؟ دەموچاوە لۆ. ئەوە دەموچ ئەو مۆدێلە کەی؟ ئەوە مۆدیلە مۆدیل تازە دەرچووە. ئەوە مۆدێلەوە. پۆستاڵە ئەوەش. دەک موبارەک نەبێ بۆ خاتری قورعان دانیشە دا. ئەوەش سوزوکی پێ دەلێن سوزوکی. ئاها. ئەرێ وەڵا. وەڵا جا ئاخر زەمان هەموو شتەکی دەبینین. باوەڕ دەبی کوڕت نیە لەگەڵ مۆدیل دەڕوا یەک شەقاو پاس نادەم. ئاخە حاڵی بابی خۆشە. ئەدێ. چی وەلا چی بەس تێبگەم و چ عەبۆ عەبۆ دنیا دەمگرتیە. ئەتوو ئەوڕۆ چت دەکرد لە پارکی و ئەو چیژە چێ بوو لەگەرت عەبۆ؟ بە چاوی خۆت نەتدیت چیژەکم لەگەر بوو پیاسەمان لێ دا یانی ئەو مشکلەیە؟ ئەوها. لۆ هەم شەوەش بووی ڕەنگە. لۆ دەتەوێت چ بکەی؟ چ بکەم ئەوە لۆ خۆمان کچەک و کوڕەک یەکدریان خۆش دەوێ باسی مستەقبەلی خۆیان دەکەن کو دەیهینم کو دەیگۆزمەوە کو خانی لۆ دروست دەکەم کو ئەشیای لۆ دەکڕم و تەواو بڕا. یەعنی ئەتۆ بەبێ پرسی من چی چیژەکی بێنی نەدی نەناسی نایناسم چیژی چێیە؟ نا نا تەبعەن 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 ئەتوی لەگەڵ خۆم دەبم لۆ داخوازی ئەها. قابیلە تو نایەی؟ دە بە قورعان چاوت پێ ناکەوێ. لۆ؟ دەبێ بە ئارەزووی من بێ چیژێک ئەمن بیدۆزمەوە ئەمن نەدی نەنا هەر نەتناس هەر نەتدیتبێ قەت نەتدیتبێ. ئەو کە تو مێردی دەکەی یا من ژنی دەینم مەقسەدم ئەتو ژنی دێنی یا من ژنی دەینم. ئەمن بابتم و ڕەئی منە و قسەی من دەخۆ قسەی تۆ ناخۆ چیژەکت لەبۆ دێنم بە حەیاتت نەتدیتبێ نەتناسیبێ ئەمن کاتی خۆی دایکی تۆم هێنا بەخوا نەدیتبووم نەناسیبووم بابم گۆتی وەرە ژنم لەبۆ دۆزیوە چووم لەگەری و لێیان مارە کردم و ئا ئاوەکی ئێستا دەمبینی. ئەجە زۆرت قازانج کرد وەنیە؟ بۆ قازانجم نەکردیە زەرەرەکەم چیە؟ وەڵا بە خۆت دەزانی. وەڵا زەرەرەکەم هەر ئەوەندەیە ئەولادەکی وشت و لەبۆ هێناوم و هەتا وا دەبینم. بزانە زەرەرت کردیە؟ ئاخر دەتەوێ بۆ ئاخری تووشی نەگبەتێکم کەی. دوای بابە دەزانی چیە؟ ئەتو لۆ لێ ناگەڕێی لۆ خۆم ئەو کیژەم خۆش دەوێ ئەویش ئەمنی دەوێ. ئەمە بە دوان لۆ خۆمان ئیتیفاقمان کردی ئاخر سبەی دووسبەی وەڵاهی کیژەکەم لۆ بینی نەدیتی و نەناسی وەڵاهی ژیانمان نیە تەحتیم دەبی مستەقبەلم فاشل دەبی دەبتە ڕەژوو بە قورعان دەسوتێ. جا ژیانی تۆ هەر فاشل بێ باشە تۆ قازانجی چت لەبۆ من هەبووە لەوەتی تۆ دروست بووی چت لەبۆ من هەبووە دیارە بەس پێم بڵێ. کورە بابە ئەی هاوار چاوەکەم هاوکە ئەمن دلم لەسەر ئەو کچەیە ئەو کچە دلی لەسەر منە ئاخر لۆ لێمان تێک دەدەی. ئەوجا ئەمن دڵم لەسەر ئەو کیژەی نیە و ئەمن دەبێ کیژەکی بێنم ئەتۆ هەر قەت نەتناسیبێ ناخوا. تو زۆر عەنتیکەی دەزانی کورە بابە ئەی هاوار ئەمە کوژ دەچێ بینم نایناسم کو دەبی کو لۆخەم ئەوەی دەخوازم ئەوەی دەناسم لە یەکتری دەکەین ئاخر کاکە مستەقبلمان زام خۆش دەبی بە قورعان دەزانی چییە هەوکە زۆر زەختم لێ بکەی بلێ ئیلا ژنەکە لۆ دەینم نەدیتی و نەناسی خودا عالی مەراز دەچمە خالیس ئەوە یۆنان و دوو پستە ڕێیە شەرمی لە شەرتی خۆی بە ناوەوە کەشدا بڕۆم کێ هەبە لە میشکم بیسواری وەڵی بم هەتا بخنکێم وەتی پارەکە دەخنکێم. وەڵا جا مشکیلەی ئێمە ئەوەیە باب نایەرێ ئەوڕۆ قسەچی بکا لەولاوە کور وەڵا بە ئارەزووی من نەبێ لێرە دەم دەڕۆم بۆ خارج لۆ ئەوانەی چوونە خارج زۆریان تەواو کردیە چیان بە چی کردیە. ئەرێ ئێ ئێ ما خەراوە چ ئەشی مەکە ئەوەندە لە دەرکەی دەدا ڕاکە بیەری دەرەجەکەرێ ئەوە هاتن. ئێ ئێ کورە ئێ کورە ئەی هاوارە تۆ خەشی مەسلحەی فەقیری بەرۆزەکە چیەوە کاکە تۆ دەرێ گۆڵچی عوزێر پێغەمبەرێ وا خۆت. کاکە قسوورمە عەفو وەڵاهی نەمزانی ئەو ئەم لە مارە فکەچ خۆم دەگەڕێم. سەعب کورە عەبۆمە عەبۆ. کورە تخوا هەر یە تو. کورە ئەوە چیە ئەوە دەرێ سێ کوچکەی پرێمزی ئەوە چیە؟ کورە کورە پرێمزی چ کورە دکوی سەعب. باشە تو لۆ بەم لێ تو لۆ ها لە دەرکەی دەرێ لۆ لۆ. کورە دەزانی چەند گەڕامە دایکان دیتەوە. ئێ کورە ئێ کورە هەتا لە دەرکەی هاتمە دەرێ ئێ کورە هەتا وەیان نا ئەوەکم لەبەر کرد ئەتو لۆ ها عەجەلێ ڕەحمە لە من دی. کورە عەبۆ سەعات کە وەڵا ئەو مارانە هەموو گەڕام هەم پرسیار گوتە ئەو مارە هەوە. کورە هەوە هەو دەوەرە ژۆرێ وەرە ڕەحمە لە. ئەو هەر ئەو لۆ ناڵێ ژنان لە پێکردە عەیب نییە وا؟ کورە عەیبی چ بابەتە بەڕاست عەیبی چ عەیب مایە چما فەرقی ژن و پیاوی مایە ژنت نەدیتێ پانتۆڵی لەبەر دەکا؟ بەرێ ئەوی تەواو وەڵا لەکنەما عەیبە ئەوە ئەوە پانتۆڵی پیاوان لەبەر دەکەن ئەوەش پێیان ناوێرین نەعلەی وان لەبەر دەکەین. هەدی کو خارم لە مالێ کورە خارم لە مالێ کورە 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 پەرکر لە مالێ کورە خاتی چ ئەی جێ لە پیاو زانی چیە ڕەک تو ڕەک تو لە ژۆرێ یەکسەر پێدا مەدە مەوزوعی باشە یەکسەر بلێ کوی خارە ئەحواڵت ئیشەکەی نەرم کە بڕێک لەگە من توندە لەگە من ئەدی شەقە و مادای پێ دەرێ سلام بەخێر بەخێر بێ کوڕم باش خارە بەخێر بێ خوا عەفتکە ئاخوا جغارەکەی دەستی بەخوا پێناچێت تۆش لە عەبۆی پەسەندتر بی باشتر بی. بەخێر بێ کوڕم بابت کووە؟ وەڵی وەڵی چ باشینە خارە. لۆ؟ وەڵی خارە ئەوە ئەمن لەکە مەڕیم لۆ خۆم لەو گوڕی با مار گوتی لێ دامتە گوتی لا دەوی بڕۆ لە گوندی کەتە دوو حتا لە ئاقاری گوندیشی دەرکردم هەر بە کوسکە بەردان کەتە دووم گوتی بڕۆ جارشکە نێوە. هەر لەو گۆڕەی؟ ها لەو گۆڕەی بەو خوایە خارە ئەمن لۆ خۆم لەکە مەڕەکان پارم دابووە هیچ عەیب نەبوو مەڕم هەموو قەرەو کردیا هەمووم هەموو جوان دەڕەوەرێنم ئەو جلێشم ڕازی نییە هەتا عانێکیش یەک شتی لە بۆ من نەکردیا. بەخوا کوڕم سەعو بابی کەس دەگا ئەولادی خراپ نابێ ئیلا کەت نەکرد کردێ بە بەلاشە گوند بەدەر ئە نەکردوێت و. وەڵا وەڵا خارە هیچم نەکردیا ئەمن هەر وەخت میسریش بم هەتا عان نفوسەکی لە بۆ من دەرێنایە نفوس. تخوا خارم نفوسی لۆ دەرنایە ئەمن هەتا ئێستا سێ نفوسم بزر کردیەوە چارەمی نفوسی دەرینایە. ئا باشە هەتا ئەمن بە بەشەریش حسێب نەکردی ئەو بابم. کورە مەعنای ئەوەیە ئەتوو بە ئەزراقیش ناکەوی. نا نا هیچ هیچ. معنای ئەزراقیش لۆ حساب نییە. ئەی وەڵا غەدرەوە. ئەجە خارە ئەمن هاتم نییە لەولای هەتا ئێرفانم دیتەوە بە هەرچی عاری پرسیارم کرد هەر داوام گۆ بڕۆ ئەوە خانەقانەیە چیە دەگۆ مالیان لەوێن دەرێیە. خانەقانە خانەقانە ئەوە مەحەلەکی نوێیە کرایتەوە خانەقانە ئەی سەعید ولا خانەقانە. وەڵای ئەمن گۆتم لەوانێ نییە ئەوە قانەچێ وەندە بیتم دوای هاتمە زۆر بوخارا. ئەدی کوڕم شار گەورەیە خۆ وەکی گوندی هەندێ چار پێنج خانیە. کاکی خۆم زانی چیە بابە ئەوە لە ڕێیەکی دوور هاتیە 2000 کەس ئەوەی کوچکە بەرد و کەستەکە و شتانشی پێ کەتیە. ئەرێ وەڵا. هەستە هەستە بتبەمە دەرێ با بچینە ئەو دیوی حەمامەکی جوان بکە سەری خۆت بشۆ ئیسراحەتەکی بکە لە سبەینێ ڕا لە هەولێرێ بە لەگە من دەتبەم نفوسی لۆ دەربینی لێرێ. کوڕم ئەتۆ دوو سێ ڕۆژێک لێرە بە ئەمن محاولەش لەبۆ دەکەم ئینشاڵڵا نفوسەکەش لەبۆ دەربێنین دوایش دەچمە گوندی سەرەکی لە بابت دەدەم دام ئەو مەوزوعە کۆ ئینشاڵڵا لەبۆت حەل دەکەم عەبۆش ڕاست دەکە دەبڕۆ ئێستا ئاوەکی بە خۆت داکە و خۆت بگۆڕە و بڕێک ئیسراحەت کە ماندی لە ڕێ هاتی. ئێ دە باشە. باشە بابەکەم. باشە. خەمت نەبێ نا ئینشاڵڵا. باشە. پێک دێ ئینشاڵڵا پێک دێ دە بڕۆ کوڕم بڕۆ. یا اللە وەرە بڕۆ بیبە دەی. کچێ کچێ بە قورعان نییە منە تو هەر دەخوازم هەر دەبی بێمە داخوازیت تەواو شەریکی ژیانی خۆم بە خۆم هەڵدەبژێرم بەس لە تۆقی سەرت کێ نالێ ئەو عەینەکەش دەکەمە زێڕ لە تۆقی زەرت هەتا بنی پێت هەمووی دەکەمە زێڕ. دەی ڕاست دەکەی لەگەڵم؟ ئەچە تا ئێستا درۆت لە من دیتیە؟ سەیرە واللە ڕاست دەکەم کچێتم خۆش دەوێ بە قورعان بە شەوان خەوم نییە لە بە تو. دەی باشە تۆ دەبێ خۆشەویستی ڕاست بێ. هەیە دێ تا ئێستا ئەو کچە دیتیە تو؟ وەرە با پێت بڵێم ئەو کچە دیتیە؟ ئەو کچە ئەمە چەند جاری دێمە پارکی بەستە زمانەی بە تاقی تەنێ دانیشتە قلەکی نییە بەستە زمانەی ئەمە لۆ خۆمان باشە یعنی قلی یەکدرینە بەس ئەو قلەکی نییە. بەشکمە هیچ خۆشەویستێکی بێ وەک من و تۆ. نیتی لە مێژە تاقی بینە لە مێژە دەیبینم یعنی نیتی فەقیرەی نیتی بەستە زمانەی. دەبێ ئیشەڵا خۆشەویستی دەبێ وەک من و تۆ. ئیشاڵە ئیشاڵە خوا یەکەکی کوڕەکی باشی بە قسمەت دەکا کو ئەمنی بە قسمەت تو کردیە ئەوجە چ وەکی ئەتوشم گواستەوە نادبەمە ماڵی بابم خانیمان سێ قاتە بەس ئەمنە توی کو کو بەمە بەردەستی بابم خزمەتی بابم بکەی لۆ من غەشی مەسلحەمە. تۆ ڕاست دەکەی لەگەڵ من؟ حەیفت نەکرد ئەوە لە ئێستاڕا تاقیبی عاردەکی دەکەم هەتا بیکەمە خانی. ئەمن کو دەهێنمە تۆ خزمەتی بابم بکەی با بابم بچی لۆ خۆی ژنە چێ ژنەشکەش بینی. دەمن ئەو گوڵە کو لێ دەگەڕێم خزمەتی بابم بکە ئەو دەستانە کو لێ دەگەڕێم قارتماغەی بگری. دەبی معەدەل نیڤیای لێ دەی دەستت نەرم بی معەدەل ماندی نەبی معەدەل ئیسراحەت یعنی وەکی ئاغەژنەکی بژێت و. منیش تۆم زۆر خۆش دەوێ عەبو گیان. سەریە من ئەمن ئەو شەوە لە خۆشەویستیا شعرەکەم لۆ هاتیە لەسە تو دەلێ ئەتو کانی ئەمن ئاوەکەم ئەتو سندوقی تەماتەی ئەمن دارەکەم ئەتو پانکەی هەوایی ئەمنیش کارەبایەکەم ئەتو خانیەکەی ئەمنیش بەلوعەکەم. چۆن وا دەبێ؟ جەم دەمە هەموو شتەک هەموو شتەک بەس فی سەبیل ئەتوو لە من ڕازی بی چین لەوێن دەرێ شەربەتەوە کەچی بخۆین. برام ئەوانە گەنجن تازە پێدەگەن عەقڵیان وەکی من و تۆ نییە ئەمە دەبێت لەگەڵیان لەسەرخۆ بین نسیحەتیان کەین بیانێنینەوە سەر ڕێی ڕاست خۆ بە توڕەبوون و هەڵچوون و کوشتن نابێ. کورە نا نا تور لە کۆری گەڕن زارێ نییە ئەمە وازارێ خەرکی مەڕەکەیمە ئەو دەزانم ئەو دوشتە ڕۆژە ڕێ قوڕە تا پەستەکە دێتەوە ئەوجا ئەم بەخۆم دێمە دوو بازارشی نییە قەدری عافیەتی بزانین بزانین زیان کووە دە باشە ئەوەی لە مالی من دەست دەکەوی لە زیان بەدەستی دەکەوی نا وەڵا ئەوە منیش ئاغا خوا عافکە تو گۆشت سوارم ئا باسم کرد ئاگا لێ نەبوو تووڕە بووی ئاگا لێ نەبوو ئەوەش ئاغا ئەو سێ بەردەی لادە ئێ دە باشە ئەوە لام دا و چاوەڕێشت دەکەم ئیشەڵا دەبێ بێیە شاری بەو زوانە. هەبوو دەزانی ئەتوو ئەو جارە زۆر شتشی چاکە ئەو هاوگۆچ هەردوو گۆچیەک بۆچیەک لە مارێ نیە ئەتوو ئەو پانتۆڕەشینە و ئەو سۆرەکەی لە بەرم دەکەی زۆر ناشرینە ئەو ئەو گەلە جوانە. ئی کورە دەزانی ئەوەم لە چێ هینایە ئەوەی لە کم برادەرە چی دەینم هەموو جار لە بۆت وەچی دەچینەوە مارێ ئەوەی لەبەر دەکەوێ ئەویت کە ئیمالێ ئەو ئەوی لەبەر دەکەی. ئێ دەزانم ئەتوو هەموو جارێ ئەمن دەبەیەوە یاڵا ئەوەی لەبەر کەوە لەکن ئەو ئەو مارەکەی کە ئەو لەبەر کەوە ئەو ئەو کەم لەبەر دەکەی دێ منی دەرێ ئەو ئەو ئەوم لەبەر دەکەی ئەوم لەبەر دەکەی. ئەوەندە گێلی ئەمن دەمەوێ پۆشتەت بکەم پۆشتە ئەو زڵکە لەبەر بی هەتا کچ موعجیبیت بی ئاخر شەر ئەدی کو. دوا دوا ئەمن ئەتو ئەوەشت بە من ئەوە کرد بزانە چ لە من کرد ئێ وەڵا حەیبە لەکن ئەمە ئەوە کو دەبی. کورە چ دڕاوە کورەم پێتم گو ئێرە پۆزاتە ئێرە پۆزاتە ناوشاری پۆزاتە برام ئەتو لۆ تێناگەی. سمێریش بۆ پۆزات. کورە هەمووی دەبتە پۆزات بلێ چ. ئەمن ئێستا زانی لۆ هاتی مێرە لەگە تو ئەمن توم هینا یەک چاوت بکرێتەوە دووەمین. وەڵاهی ئێرە گەلە خۆشە. ئێستا قلەکەم دێ مەوعیدم هەیە لەگە قلەکەم. قل چییە؟ کورە یعنی یعنی خۆشەویستەکەم. ئەدی کو ناویشی کانیە زۆر جوانە. ئەدی ئێ. ئێ ئێ. ئێ ئەو زۆ ئەدی ئەم لێکوان ئەدی ئەگە ئەم دیت. جا توی دیت قابلە چییە؟ ئەتیادیە ئەتو بمرێ. تو قل و ملت هەیە؟ قل چیە ئەم نازانم. کورە یعنی کچەکە توی خۆش بوێ. کورە وەڵ نا وەڵا کەس ئەمنی خۆش ناوێ. ئەتوش کەست خۆش ناوێ؟ کورە نا وەڵا کەس کورە ئەم بابی خۆم ئەمنی خۆش نەوێ زام ئەمنی دەرکرد. ئەدە جێ بدە من. ئەلێرە نییە کچەکەی دائیمەن بە تەنێ دادەنیشی. لۆ نایەی ئەویت لۆ تەرتیب بکەم. ها؟ کورە عەبۆ وەڵاهی ئەم دەترسێ. کورە مەترسێ مە زۆر اعتیادێ کورە بەڕاستیتە کورە واللە کچ نییە کچێ زەمانەی مەمنونیشە دوو کەلیمە قسەی لەگەڵ بکەی. کورە عەبۆ ئەگەر دوای قسەی کرد ئەگەر ئەخە لەو گۆرە لەو کو ئەمنی خۆش دەوێ. کورە کورە بابە ئوسلوب هەیە ئوسلوب شەقاو شەقاو دەچێ پێش شەقاو شەقاو یعنی ئەم کە تو پایە پایە بەسەر دەکەوی دەچێ سەربانێ بە قاندرمەی ئەرێ وەڵا بە قاندرمەی گوام زاری بەس لوت دووسە ئەمە تێ دەگەینم تێ دەرم پایە پایە دەچی بەسەر دەکەی وەنیە خۆشەویستیش پایە پایە دەچێ پێش ئیشەکە سەر دەگری حەیاتم بەجێ من دەکەی چ بکەی ئێستا وا گوڵم هینایە گوڵەکانم لەسەر مێزی بەجێهێشتیە لە بۆ قڕی خۆم هینایە بەس ئەوە نادەمەوەی قلی خۆم وەرە ئێستا وە دەکەین نییە ئەو گوڵەی لۆ لەسەر مێزی ئەو چیژەی دادێن ئێمە مزار دەرێن بەتەنێ دێ بەڵکو بەڵکو ئا ڕەحمەکی لۆت و دێ بەڵکو دەرێ بە ئەمیش ئەو کوڕەم خۆش بوێ دە بڕۆ بەجێی من کە بڕۆ مەترسی مە کورە کورە خۆشەویستی و ترسیار نەگۆتیە هەبوو وە دەکەم بەس دوای ئەگە ئەوە بوو دەرێم وەڵا ئەوە وەی گوو. ئەگەر وە بوو ئەتوو ئەتوو برێ ئەوە وەی کرد. دە بڕۆ دەی. مەترسێ کورە بڕەک بە غیرەت بە کورە کورە خۆشەویستی خۆشی خۆشی ئەو دنیایە مارت کاون بە قورعان عەبۆ لە بەدرێت وە دەکەم. تا ئەو کورە دە بڕۆ بە پێشم کەوە دا لە بەدرێت و. سەعید برا سەعید ئەوە کچەکەی. کا وەڵا چ نابینم کا. کورە ئەو کورە لەسەر ئەو مێزەی کورسی و مێزەی دانیشە ڕەحمەت لە مردی. لەو چما حەبوو مێز و کورسیش لێرە هەیە. مارت کاور بی کورە دێ و مێز و کورسی ئەو نییە ئەوە چیە لەگە خۆتی نایەتوو. وەڵا ئەوە حەبوو لێکوانەیە کەتبوو گوتم با لەگە خۆمان بینەوە. کورە مارت کاور نەبی کورە حەیامان مەبە کورە کورە بیشارەوە با ئەو کچە نەبینی بلێ چ زانیت دەکەی ئێستا ئەو گوڵەی دەبەی نییە ئەوە ئەستا ڕۆی ئەو گوڵەی دەبەی نییە لەسەر مێزی دادەنێ بە خۆت دەگەڕێیەوە ئێرە فەوری. یان لەوێ دانێم؟ ئەتوو چ پێ دەرێم بڕۆ بکە. چەند پێ دەرێم بڕۆ بکە دەی. ئێ باشە باشە. کورە دیگەڵە دەی. ئێ دە ڕابا جغارش پێ. کورە دە وەختی جغارەیە دە بڕۆ زوو بە هەتا نەگەڕایتەوە زوو. زوو بە وش. چەند ڕۆیشتی ڕۆیشتی چەند بە لار و لەنجە دەڕوا. وش ئا وەڵای پێش شاشەیان گرت دەزانی؟ هەبوو. ئەو برادەرە چیە هات پێش شاشە ها؟ هەبوو تو تاقیدی قسەی ناکات. کورە دە ئەوە لەوێ نیە دە بڕۆ لەسەر مێزی دانێ ڕەحمەت لە مردی. کورە دە وەختی جغارەیە. کورە کورە دە بدە من دە بڕۆ لەسەر مێزی دانێ و وەرەوە زوو بە دەی. دەی دیگەڵە دەی. کورە دە بڕۆ. کورە دە بڕۆ زوو بە تەناتەوە. هەبوو نەڕۆیە تو ها. کورە لێرەمە دە بڕۆ دەی. کورە زوو زوو. کورە دیگەڵە کورە بزانە کو دەڕوا وا زانین دەچی شتێک دەتەقێنتەوە. کورە دیگەڵە دەی. ئەوە چییە؟ کێ گوڵی بۆ من داناوە؟ ها؟ گوڵێکی چەند جوانیشە. کەسیش لێرە نییە. ئەو گوڵە لە کوێ بۆ من هاتووە؟ ئەوە تەماشای گوڵەکەی دەکات دەزانی؟ کورە وەڵا وابزانم عەبۆ سەری من لە قوڕی ڕاکرد. کورە لۆ لۆ. ئێ کورە ئێستا ناری ئەوە چی ئەوە دانا؟ کورە بە قورعان ئەمەی دیت. کورە هەستە هەردە هەردە. کورە کچە بابە ئەو ئەو ئەوەیە پێ نایە نا بە قورعان نابی قسەی بابم بی هاوکا ئەمە ژنی دەینم یان بابم تەواو حەیاتم ئەمە ژنی دەینم کێ مێردی دەکا ئەتو مێردی دەکەی تەواو واللە دەبی بکەمە قسەی خۆم. دەزانی لۆ تاخیر بووم؟ ئەو کوڕە پلکەم فەقیرەی هەدەی گۆ بووم بە حەدیقە گەورەکەی نەیدەزانی بلێ پارکیش ئەمنیش گۆتم گوناح حەڤالەکە خۆم ئەو جارە بهینم لەبەر چیە لەگەڵ خۆت تێناوتە؟ حەیاتم دەزانی چیە؟ کورە چیە کورە کورە وەرە لای کورە کورە وەرە لایە گوتم شای چڕ چاوی دەکا وەرە لای ڕووی لەو لای کە با قەلەقە پۆز نەدەم حەیاتم دەزانی چیە؟ سەرفی دەکەم سەرف بەس مەجالەکەم بدێ هەر مەجالێکی بینمەوە سەرفی دەکەم. سەعیدی برام. کچەکە دانیشتە لەوێن دەرێ. ها؟ ئەرێ خۆی دەمان ناستەوە. کورە نا نا نامان ناستەوە. جارەکەی دیش ئەوانە بوو. یەک دەقە تخوا ئەو مۆبایلە جواب دەمەوە. ماشەڵڵا ئەوە ماشەڵڵا ئەوە دەزانی چییە؟ ئەوە بڕێک ئەوەی هەیە ناوی چییە؟ معاملات شتوایە عەلاسەس بدەمە بابم لۆی تەواوکە لە دایرەی. خۆت دەیکە یا بابت؟ بابم بابم وەرلای. دە بڕۆ بڕۆ کنی ڕقم تەلەفۆنەکە دەدەمێ ئی خۆم ڕاست لە بۆی لەسەر مێزی دانێ بەڵکو تەلەفۆنەکەمان لێ دەکە باشە ڕقم تەلەفۆن بە چێ بدە ئەوە ئیشە چێ لەگەر ئەو برادەرەی ئەخ ئەگە دوا تووشی مشکلێک بووە نیە تخوا خوشکا ئەو دەرێ ئەو نابی نابی خۆشەویستیە نابی. حەیاتم ناتەوێ سەرفی بکەم ئیدەم کە سەرفی دەکەم حەیاتم وەرە زانی چیە بڕۆ ها لەوێندرێ هەستا ڕۆیی بڕۆ زانی چێ یەکسەر لەسەر مێزی دانێ خۆت بزرکە بڕۆ دەی دەبڕۆ دەی لەسەر مێزی دانێ خۆت بزرکە دەبڕۆ دەی کورە دەبڕۆ دەی کورە دەبڕۆ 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 دەی حەیاتم کوی ئەحوالت بڕۆ وەزعت کوا ئەمن سەد کوڕی پلچی وەها سەرف دەکەم لەبە خاتری تو قورعانە شەو نەنووستیمە لەبە تو. ئەوە کوڕە پلکە یان ئەوە قوزەڵ قورتە باشە تۆ دەردەی لۆ بەم دەکەی کورە وەڵڵاهی بەر مەڕیەکە زۆر خۆشتر بوو ئەڵحان مەڕەکام لەکم با لێرە دەبڕەوەران. ئەو ڕقم تەلەفۆنە هی کێیە؟ کەسیش دیار نییە. باشە دەی دوای تەلەفۆنێکی بۆ کەم بزانم کێ دەرەچێ. با بڕۆ. ئەو ڕقەمە غەریبە سعیدی برام ئەوە هەبی نەبی کابرایە خوا بەڵا. ڕقەمە لۆ بەجێ نەهێشت ئێ بەڕا بینم قسە لێرە بابا کورە تو دەزانی جێ کورە ئی من نییە. کورە دەزانم ئی تو ئەمن لۆ تەرتیب دەکەم دوای ئیشەکە تەسلیمی تو دەکەم ڕاوەستە ئەخ لێ نازانی لێ کورە قسەی دەکەم ئەو قسەی لێ ڕاوە قسەی دەکەم ڕاوەستە ئەلۆ. ئەلۆ چۆنی؟ خۆش بێ حەیاتم ئەتو کوی باشی؟ خۆش بێ سوپاس دەکەم. ئا ئەلۆ وەڵا مشغوڵ بووم دەرسم هەبوو. ئا ئەوە ئەمن ئەو کوڕەم ئەوی ئەوی ڕەقەمی تەلەفۆنم دۆ لەسەر کورسی دانای لە پارکی. ئەمن لە کولیەی ئەومە طبم. ها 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 تقریبا لە نزیکی وی لە خۆی لە نزیکی وی دەداتەوە ئا خۆش بێ حەیاتم ئەمن لە تو پێ خۆشحاڵترم ئەوەی ئەوە ئەوەی تەنیشتم پێ خۆشحاڵە بەخۆی بەخۆی مەسەلەکە لۆ ها ئەوەی تەنیشتم ئەوەیە یعنی جیرانەکمانە ئەوانیش پێ خۆشحاڵن ئەرێ وەڵڵا وەزعت کوا حەیاتم ڕێک دەکەوی بتبینم لە پارکی عینە لە عینە جێ یەکدی بینین ئێ باشە باشە دەبێ بتبینم بتبینم دەزانی ناوم چییە؟ ناوم عەبۆیە ناوم سەعیدە حەیاتم سەعیدە سەعیدە ناوم سەعیدە لە منداڵی عەبۆ بوو بەس وەکی گەورە بووم بووە سەعید حەیاتم حەزەکەی حەزەکەی سەعات یەک دەقە دراوە یەک دەقە عەفوەن عەفوەن حەیاتم عەفوەن ئەوە برایەکی گچکەم هەیە برای ئیزعاجە دەزانی چیە ئەوە برایەکی گچکەم هەیە زۆر زۆر ئیزعاجە دەزانی چیە چ شاناز تخوا ئەتە خوشکی بەهنازینی کچی پلچی شانازی سعات چەند سعات چەند سعات پێنج حەیاتم پێنج لەوێ دەبین باشە بای بای بەس ڕقەمەکەم خەزن کەیە غەزنە وەڵا غەزنیشی کردیە ئەرێ وەڵا غەزنی بای بایش بای بای 2000 جار بای بای حەیاتم وەڵا حەیاتم خواحافیز. ئەوە لە جیاتی تو بەو ماچانە. ئەوە چی ئەوە باشە باشە ئەمن ئەمن هیچ سەرم لێ دەرنەچوو تۆ باشە باشەی چی ئەدی ئەمن ناچم وەڵا. کورە ڕاوە ڕا ئەتو لۆ ئەوەندە گێلی ئەوە دیتت بە چ ئوسلوبەکی لێی چوومە پێش لەولایە لەولایە هەتا تۆقم کرد ئەوە بۆ ئێستا بۆ خۆشەویستی هەمووی بەلایەکی گۆتم ناوم سەعیدە یەعنی ئیشەکەم لۆ تو تەرتیب کرد. ئێ باشە ئەگەر ئەگەر دوایێ گۆتی ئەو دەنگە نەبوو لەگەرە من قسەی کرد. برێ برێ ئەو وەختی ئەوە بووم نەخۆش بووم قورگم گیرا حەیاتم یەعنی درۆ لە مەغار دەدا. کورە وەڵا من ناسم ئەم ئەم دوایێ کەنجەم لەبۆ کەنجەم لەبۆ دختۆری دەخێمە تۆ ئەمت کردە دختۆر. کورە دەرێ زۆر عەتی کەیە تو کورە بابە دارێم هەمووی مۆدیلە ئێستا دەبی بە مۆدیل بڕۆی ئەگەرا تێدەکەوی. کورە عەبۆ برام باشە باش ئەگەر گۆتی ئەم گۆتی وەرە بنووسە بخینەوە ئەمت چ برێ. توڕە بە بلێ لۆ تۆ منی تەجروبە دەکەی یا ئیمتحانم پێ دەکەی. وەرە بۆ خۆت یەعنی یەک سەعاتە ئەمنی لێرە شەحن کردێ بەس کاکم چیە چویتە سەرێ گۆتی ئەوکە دێمەوە خوارێ کورە سەعید کورە سەعید وەرە منیش خۆم زۆر ماندی دەکەم بە قورعانەوە زۆر زەحمەت کورە وەرە کێ درێ تو. کورە عەبۆ کورە ئەوە یەک سەعاتە مشغولی قاندرمەی ما. لۆ قاندرمەکان لێ دەکردەوە؟ کورە نا نا لە قاندرمەی عەبۆ هاتمە خوارێ کاتەکم وەزانی لە قاتی خوارێمەوە لەکە دەرکەی. ڕێت بزر کردبوو ئێستا فێرت دەکەم کو لەگە ئەو کچەی قسەی دەکەی. عەبۆ ها ئەوە ناخۆشە. چ؟ قسەی لەگە بکەی و ئەولا ئەولای لەگە بکەی. کورە ئەولا ئەولای چیە کاکی خۆم ئەوە کچەکە مەوعیدت لەگەری هەیە دێتە بەرامبەرت کو قسەی لەگە دەکەی ئەدی یەکسەر پێی دەرێ خوشکێ ئەدی خۆ نالێ خوشکێ پلکێ. عەبۆ ها. دەرێم لۆ ئەتو بەخۆت قسەی لەگە ناکەی بری لۆ کوڕە پلکەکەمە. کورە کو دەبی کورە کو دەبی کاکی خۆم دوایە کابرا دەرێ دیارە ئەویت کە هە پیاو نیە ناوێرێ قسەشم لەگە بکا ئەتو حەز دەکەی پێ بلێم پیاو نی؟ نا وەڵا وەڵایی ئەوەی وەبرێتن خوا دەزانێ خوا زانی دەکەمە شەڕ. ئاها ئەوجا ئێستا بزانە تەبعەن نیە گوڵیش لەگە خۆمان دەبەین ئەو کچە دێ کو گوڵی دەدەیە تو. ئێ دە باشە دە فێرم کە دە دەڕۆی. دە فێرم کە بزانم چ بکەم ئەمن. ئەتو مەجالی منت دایە قسەی بکەم؟ ئەو بەناو کەتی شەرمەزار دەبم ئەتو قسەی بکە کاکی خۆم دە ئەوە تێت دەگەینم حەوکە مندار کو دەستە مەتکەبێ ئێ. فێرە خیندن دەبی ئێ. ئەمیش ئەوها ئەتوی فێر دەکەم کو عاشقاتی دەکەی. دە. ئاها پێش هەموو شتەکی وەکی دەڕۆین زۆر بە پۆزات دەڕۆی. ئێ کو یەعنی؟ بەس تەمەشای من کە تو. دە. ئەکوە دەستم تەمەشای من کە. تەبعەن پێش هەموو شتەکی ئێ. هەتا لە دوور ڕا بتبینی هەست بکە ئەتو پیاوەکی موحتەڕەمی بە قووەتی. ئێ. تەبعەن جغارەیەک و پێ دەکەی. ئەها. ئەوە پێ ئەوە لە دەوت دەنێ جغارەی ئەوە. ئا ئەوها. ئێ. چەرخی ئیعتیادی بەکار ناینێ. ئیتە با وشتیوە. ئەوها دەڕۆی. دەمانچەیە. ئەو جغارە پێکردنەکە ئا. ڕۆیشتنت. دەی. قەپۆزت لە عاسمانێ دەبی. فەلسەفە. وەڵای شەیتان دەبی بەر پێنەچ بدەی. کورە بەر پێنەچ ئەمن لۆ تو باس دەکەم ئەتۆ لەگەڵ من بە لەگەڵ من گوێ لێ لەناو دوور دەبینم. ڕۆ ها ها وەڵای پێم دابایە پێ تڕ بەعای بەعای. کورە ئەوها بی فێر نابی فێر. ئێستا زانی دەکو دەڕۆی ئەوە ئەوە ڕۆیشتنێتە نەک ئەوها کور خۆت کورکەیەوە ئەوها سینگت لە پێشەوە بەرز پشتت دەچەمێنێ لۆ ژۆرێ تێدەگەی لە من ئەوە ڕۆیشتنت دەبی جغارە کێشانت نییە دائیمەن پۆزاتە ها ئەوها. ئەڵعان وەکو مشت دەکەم. داستە وەرە. دا. ئەوە جغارە ئەوەش چەرخ دە یەکەم لەحزەی ڕا کو جغارەم پێ کرد کو ڕۆیشتم کو پۆزات لێم دا عەینەن شتی دەکەی یەڵە دەی وەرە جێی من کورە بە کورە بە قورعانە تو بەو نێو عەیبی بە قورعان ساقیت دەبی یەڵە دەی. ئەتو ئەو هات کردی. ئێ. وەک ئەو هاقیت دەبمەوە. ئێ. پۆزات پۆزات پۆزات. ئێ جوانە ڕۆیشتنت ڕۆیشتنت ئای کورە لەسەر خۆ لەسەر خۆ کورە تو بابا تو ئاگات نەبی ئاگات وەش دەڕۆی ئەتو بەسەر پێی بکەتی ئاگاشت لە خۆت نییە. ئێ نەت گۆ ها بڕۆ. کورە کەی ئەمن گۆتیتم ئەتو ئەوها بڕۆ وەشی ئەوەی ئالی کەی دێوەم گۆتیە ئەم گۆتم ئەوها پۆزات دەڕۆی ئەوها بزانە ئەوها بە پۆزات دەڕۆی بە پۆزات. ئێ دە مژ ئەوها وەش. کورە ئەتو کورە تو ڕۆیشتی تو کو ئەوها ئەتو ها دەڕۆی دەرێ داقت شکایە ڕەحمەت لە منی. وەڵا وەش خۆم دەڕۆم. کورە تەمشا ئەتو وەرە وەرە لەگەڵ من بڕۆ وەرە لەگەڵ من بڕۆ وەرە لەگەڵ من بڕۆ کورە ئەوها نا نا ئەها بزانە بزانە تەمشای بکە سەر بکە شەقاوت یەڵا یەک کورە ئەوەندە نا بابە نا ئەو لای لای ڕاستە برام لای ئەو لای دەی دەی یەک دوو سێ چ کورە ئەتو ڕام مەکێشە ڕا کورە خۆ شایی نیە ڕەحمە لە منی. ئێ ئەتو لەگە تو دەڕۆم لەگە. یەڵا دەی یەک. ئەم تەمەشا چێن دەرکەم؟ کورە ئەوها پۆزا تەمەشا ئەو بەرامبەرەی کە. ئێرە؟ یەک ئا دەی یەک دوو سێ چار بسوڕێوە کورە بسوڕێوە ئەو هەتا لموزت بە قادرمەی نەکەوی ناسوڕێ خۆ لێوش قادرمەندۆ دانانێم برام. ئێ کورە وەڵای نازانم تو کو دەوێ بە قورعان. کورە ئەوها دە تەمەشای من کە ئەوها پۆزاتە یەعنی ئەو موشکیلەیە یەعنی ئەو موشکیلەیە. ئێ ئەوها؟ ئەوها بڕۆ ئا خەیری ناکا نیمچە جێلاتیش بی قەیرینە. ئێ ئەوە ها زانە چەند پۆزی ئێستا؟ ئێ. تەواو ئێستا گوڵم لۆ حازر کردی کوو گوڵەکەی دەدەی کیژەکەی؟ دەی. ڕاستە. ئەو هەموو بینە وەردەی دەوێت. کورە ئەرێ کوو بابە خۆ ئەوەندە نییە ئەوە مەسەلەن ئەتوو کچەکەی. ئێ. بەیانی باش گوڵەکەم. خوا عەفت کە. کورە ئەوە کورە ئەتوو نا نا ئەتوو کچەکەی ئەمن کوڕەکەمە. ئێ. یەعنی ئەمن زەعیفم ئەتوو کچەکەی. ئێ. ئێستا جێ بدە من. وەشی یەک دی نابینی؟ ئێ. پان دەکەیەوە. بەیانی باش کورە دە دەرێ چ پان دەکەیەوە کورە خۆ چ پان ناکەوە یەعنی یەعنی پان دەکەوە لۆ چیشێک پان دەکەیەوە. کورە من بزانێ ڕۆڵە ئێستا من لە کنە خۆمان قوڕمان لەسەر بانی دەدا ئەوە دەگو پان کۆ پان مەکە. کورە قوڕی چ کورە من دەرێم لۆ چیشێک پان دەکەوە چیشە. ئەتوو نازانم. ئەم ئەتوو چیشەکەی ئەم کوڕەکەمە ئەم دەرێم بەیانی باش گوڵەکەم ئەتوو گوڵی مستاری ئەو دەسکە گوڵەی ئەتوو چ وەردەگری کچەکە وەردەگری دەرێ سپاس. یانی نەرێ مەمنون. کورە ئەتوو کیژەکەنی ئێستا وەرە ئەمن کیژەکەم ئەتوو کوڕەکەی دەی. دەی. یەڵە دەی ئێستا وەچی من ئەمن چم کرد عەینە وەرەکەی دەی. وەش تو تازە؟ ئاه دەی. ئێستا ئەتوو کیژەکەی مەقسەدم ئەمن کیژەکەم ئەتوو کوڕەکەی. ئێستا تو سەعیدی ئەمن شانازم. ئێستا ئەو گوڵەی کو دەدەیە من ئەمن چم کرد وەچی من دەکەی یەڵە دەی. دەی. ئەم کوڕەکەمە. ئەتوو کوڕەکەی یەڵە دەی. خوشکم کوی. کورە خوشکمی چ؟ کورە خوشکمی چ؟ یعنی لە بودە بەرزلان. ئێ لۆ لۆ ئەدێ تو نەدگۆ نەدگۆ هاوێ. کورە کاوم گۆ کا گۆتم ئەم گۆتە خوشکم کوی؟ ئەتو دەی خوشکم کوی ئەویش دەرێ خۆش بێ برام گوڵەکە لێ وەردەگری. ناکەم وەڵای. بەڵێ وساوت دادە ڕاست دەڕوا. ناکەم وەڵای ناچم باشە. وەڵا ناچێ من لە جیاتت دەچم ئەوە زەرەرت کرد. کورە وندی گیری کورە من دەمەوێ قلەکت لۆ پیا کەم قل کورە قلەکت لۆ پیا کەم. ئەزۆ ئەمە ئەمن بام بام لێ ئەوها لێ نەدامە ماراتم لێ لێ دەنما بە قورعان دەڕۆم لێ کوان ها. کورە تو دەبی تەحەمولت هەبی تەحەمول ئەوە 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 قلە قل. کورە سندانم لەو قڵەی دا ئەمە وەکی ئەم تێر و پڕ لەم دام کو دەبیەوە. کورە سەعید کورە سەعید چاوەکەمی کورە کاکە نابێت و نەچێ مەوعیدی عەیبە حەیامان چوە قسەم لەگە کیژەی کردیە. کورە مەوعید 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 ئەتو لۆ گۆڕی لۆ خۆت دانا ئەمنشت توش کرد. کورە ئەوجە وەرە لۆ خۆت ئەتو نەتگوە حەز دەکەم عاشقاتی بکەم. ئێ ئەوجە ئەوجە گۆتم لێم دا. ئێ کورە ئاخە فێر نابی ئەوها بچێ پێش کیژەی کیژەکە لێت دەدا هەتا کیژەکە لێت دەدا با من لێت دەم ئەدی. وەڵاهی ئەوە ئەتو نەبایە خودا دەزانی ڕاست دەمکردە شەڕ. کورە ئەتو بەختی شەڕێ نیە حەیاتم ئەجێ بدە من ئەتو دەبی بچێ مەوعیدی چاوەکەمی خوشکە و کەلیمەی خوشکە و مشکەی هەموو تەرک دەکەی. ئێ ئەلو ئێ جێم لێ ئێ باشە باش گوێت لەم نا؟ ئا باشە باش باشە باشە زۆر دەنگ سافە ئا شەبەکە تەواوە ئێ با بەس ئەوها بە باشە ئێ زۆر باش ئێ دە سەعۆ ئاگات لێ بی هەمکە دێ. سەعۆ ئەوە هات. سەعۆ هات. گوڵەکەی بڵند کە با بتبینی. ئێ زۆر جوانە. خۆش بی سپاس دەکەم. خۆش بی ئاخۆ. فەرموو دانیشە. بەخێر بێ. بەخێر بێ سەرچاو. ئەوە زۆر قسان نەکەی. ئەو گوڵەم لە بۆ هینای. پێش چشت بی. سپاس دەکەم بژیت خۆش بی. خۆش بی سپاس دەکەم. سەرچاو. ئەڵێم پرسیارێک. فەرموو. سپاس ناخۆم. فەرموو دە پرسیار. ئەڵ سپاس دەکەم باشە تۆ بۆ لەسەر خۆ قسە ناکەی؟ بە ترسەوە قساکەی لەبەر چی؟ لە چیە ترسی؟ نا ناترسم نەوەڵا هیچ ناترسم هەر ئەسڵەن منەتی کەسیش نازانم. باشە ئەو کڵاوە بۆ لەسەرایە؟ ئەو کڵاوە؟ بەڵێ. ئەوە تەڕە یعنی پرچم تەڕە لۆیە گوتم با نەخۆش نەکەوم. جوان بۆ نایکەیتە سەرێ بۆ ئەوها بەلاوەیە؟ ئەخر وەڵاهی بەخۆم هەر حەزم لێیە ئەوها زۆر جوانە یعنی ئەوها پێم جوانە یعنی درەکەم ئەوها دەری. ئەم پێم جوان نییە حەزەکەم لای بێ. ئەخر ئەو با لۆ جارەش کەوی لای دەم ئەو جاریان با بەدری من بی. مشکلە نییە. حەیاتم. قەناعەت بکە ئەتوم پێ جوانترە لەو گولەی. سپاست دەکەم تۆش هەروەها. ئارێ وەڵاهی زۆر زۆرش پێ خۆشحاڵم ئەو جارە تووشت بووم. ئیشاڵڵە بەردەوامیش یەکتر دەبینین. حەزەکەم لەم گوڵە گوڵێکت بدەمەوە بە یادگاری لەلات بێ. ئەمە سێ گوڵە؟ نامەوێتەوە قەینا پێش چێشت بی. هەدیەیە هەدیە لۆ تو. ئەڵێم ئەوە چیە کوڕە هەر سەیرمانەکە؟ ئەلو ئەوە وەحدە نەما بەو دەمەی من چ بکەم؟ ئەلو ئەلو ئەی دە قسەی بکە دە قسەی بکە وەزع شڕە دە قسەی بکە ئەلو گۆتت کوڕێک تەمەشام دەکا؟ ئا کوڕێک هەر سەیری من و تۆ ئەکا نازانم مەبەستی چییە؟ دە ڕاوەستە تو یەک دەقە لێرە بە ئەمن دەچم عیلاجی دەکەم. دیارە ئەیناسی؟ نایناسم دەچم دەرد و دەرمانی تیمار دەکەم. یعنی ئەوهایە تەمەشای تو بکاتن بزانم بە چ چاو ڕۆ تەمەشای. سەیرمان ئەکا منیش لەبەر ئەو تۆزە شەرمەکەم. بەخۆی خوشک و داچی نییە تەمەشای تەمەشای چیژی عالەمێ دەکا؟ وەڵا دیارە. ئەتو لێرە بە ئێستا دێمەوە. وەرە بەو دەمەی. هەستە هەستەوە دەی هەستەوە خوشک و داکت نییە تەمەشای تەمەشای چیژی عالەمێ دەکەی هەستە بە پێشم کەوە دەی بە پێشم کەوە یاڵا حەیب ناکەی تەمەشای خوشک و داکت نییە تەمەشای چیژی عالەمی دەکەی ئەتو دەڵێی خۆت لەبیر کردیە؟ کورە چ خۆم لەبیر کردیە حەیب ناکەی تو یەک سەعات دەرێم ئەلو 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 کەس نییە ئەوەت لە جێ من نایەوە چیەوە؟ کورە تو لەوەندە جێلی وەحدە نەما وەحدە چی لێ بکەم؟ کورە وەحدەی چ عاری چ هەر ئەلو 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 هیچ جوابت نییە نەمزانی چ برێم. ئێ کورە وەحدە نەما وەحدە تو ئیشەکەی تێک مەدە دەبا تێت بگەنم وەحدە نەما. ئێ باشە ئێستا چ برێمە من ئێستا چ بکەین؟ ئێستا چ برێ ئێستا وەحدەمان نەمایە ئەتوش بێ مۆبایل ناتانی قسەی لەگە بکەی ئێ چ بکەم؟ بڕۆ ڕوخسەتی لێ بخوازە بلێ داوای لێبوردن دەکەم ئەوە تازە لەو کوڕەمدا حەزیش ناکەم لێرە بمینێن با بڕۆین ڕۆژیش کە یەکدیش دەبینینەوە دەبڕۆ بێ. ئێ باشە ئەوە ئێستا ئەوە وا تەمەشا دەکاتن. کەلەکەت لێ دەدەم بەس قسووریم عەفوو کە ها. ئەی دەنا لێم دە لە بەخاتری وی لێم دە. لەبەرەوی. لێم دە. ئای! یاڵە بڕۆ دەی. دیتت چم لێ کرد؟ ئێ دەست خۆش وەڵا. زعاتی کردبووی نێرە هەر نازانم هەر سەیرێ کرد نەمەتوانی یانی هیچ قسەیەکە بەرامبەر بکەم. بە قوربانی توی دەکەم کو دێرم شەخس تەمەشای تو بکات ئەوجا من چون بە خۆت دیتی چم لێ کرد. ئەرێ وەڵا دەست خۆش بێ. ئەوجا گۆتم ئەوە بە ڕوخسەتت ئەمن دەڕۆم جارشکە یەکتر دەبینینەوە. بەسەر چاو. ئەوە داوای لێبوردنیش دەکەم. ئەبووی کوڕی پرکم گۆتی وەرەوە. عەبۆ بە قورعان ئەتوو ئەمنشت تووشی عاشقاتی کرد هەناوم وەک تەندووری دەسووتێ. کورە ئەدی ئیمن وەڵڵاهی ئیمنیش وەختە ئاگرم تێبەر بی لە بەکانی. وەڵڵاهی ئەمن هەر خەوم نایە نا هیچ خەوم لێ ناکەوی. ئەمنیش ئەوە چەند لە مێژە لە بەکانی نە خەوم خەوە نە خواردنم خواردنە نە شەوم شەوە. باشە خوا بتگری مادام دەزانی ئەوها ناخۆشە لۆ ئەمن تووشی ئەوە. کورە ئاخر خۆشیشە خۆش بارت کاک نەیزانی عاشقات چەند خۆشە. کورە ناخەمە ساحێبی ئەو بابانە بین بە قورعان هەتا دەمرین هەر دەبێ عەزرەتمان ئەوانەی بی. کورە خۆ بە قسەی وان نیە بە قورعان ئەمن ئەوەم خۆش ویستیە کانیم خۆشی هەر کانی دەینم دنیاش هەستی. ئەو کانی کانی چیە وەڵاهی دەنا لە کنەمە یەک کانی هەیە خودا زانی ئاوەکی لێیە سار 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 سار. کورە ئاوی چ کانی چ کورە کچەکە ناوی کانی ئەوی ئەمن خۆشم دەوێی. ئێ توخوا بەشەر بۆ ناوی کانی بی. ئەجۆ کانیە چ بکەم یەعنی چی لێ بکەم لێ بکەم بلێم لۆ ناوی تو کانیە. کورە ئەوە زۆر عەنتیکەیە ها. کورە چ برادەرەکم کچەکی خۆش دەویست بلێ ناوی چ بوو زۆر زەردان بەڕاستە ئەرێ بەسەری تو کچەش کە ناوی پایز بوو چوانم هاوە نەخۆی ممی دەڕاوە کورە کورە ناوەڵە ئی تووە ئەرێ وەڵا کورە دەبینە ئەم هەردەگەم دەڕاوە کورە نازانین قسەی کە ڕەحمە لە مردیت با تێکولێکی نەدەی ئەلۆ اهلا وسهلا خۆشی باشی ها با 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 بەوی ناچم ئەمن هەوم هەوم حیاتم خۆش بێ ئەتو کوی باشە ڕۆحەکەم ناوەڵە کچە کۆتی لە بیر دەکەم تازە باسی توم دەکرد ئەرێ بە قورعان ها حەیاتم بەڕاستی تا بابی ڕازی بووە وەڵی بابی جارێ بابی من جارێ بابی من منزڕە ها حەیاتم لیمۆ حامستە؟ وەڵا وایە. ئەوجا حەیاتم دەزانی چیە با با ئەو جارە ئەتوو وەرە ماریما ئەمە جارە شکە وەعد دێمە مارینگۆ. ئەی قەدی ناکەنە حەیاتم ئەمن وەعدت دەدەمێ ئەتوو بەس جارەک وەرە ماریما کەنی ئەتوو هاتی ئەمن ڕاست دێمە مارینگۆ. خۆ دەزانم ئاسایە خۆ تو خۆش بێ من ناترسم بەس حەز دەکەم ئەتو ئەتو دا بەخوای کچە دوای ئەمن لە پێناوی تو نییە پارچە پارچەشم کەن تەقەش سەرم دێ. سەرمنجڕا ئەتو ئەتو زانیت ئەتو خوشکم ئەتو وەرە. ئەوە حەیاتم دەزانیت چیە ئەتو بەس ئەو جارە بەجێم کە ئەتو وەرە مالی بەس جارێک کە ئەمن دێم وەحدێ. ئایا دەزانی چیە ئەتو لەوەندە درێژە دەدەی کە بەجێم کە و ئە تەواو بڕا. باشە حەیاتم. ئەوجا هەستە فێرت کەم وەچە هاتێرە کو پێشوازی لێ دەکەی. ئەها. هادی کو داستە دەی. دەی. داستە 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 داستە. کورە ئەوە تو تو بە کابۆی نووستی؟ کورە وەڵا چیە لۆ؟ کورە مات کاو نەبی بە هەزار زەلامی کابۆ دەبە نەدەکرد ئێستا لە بۆ نووستنێش دەبە ناکەیەوە. کورە بە قورعان عەبۆ ئەو کاپۆیە نیە؟ کورە کاپۆی چ کاو بۆی. کاو بۆی. ئێ دەرێ مەلعەمە لەبەرم. بلە شەرواری ئینگلیزی هەندە هەندەی پێ نایە. وەڵاهی لە شەرواری خۆشترە. ئەوەی لادا ئەو شتانە لادا. ئەوەی لەسەری کەم؟ کورە لەسەر کە لەسەر ئەدی کو ڕاوەستە کاکە ئێستا حیساب کە نییە ئەوە لە دەرکەی درا ئەتوو وەرە بە کچەکە بزانە کو ئیستیقبالی دەکەم ئەتوو بۆ چی من دەکەی بەس زەبت باش خۆ منیش لە بۆ تو نایەم فەرموو وەرە ژووری بێ باش وەنیە یاڵێ وەرە با تێت بکەین ئێستا تو نییە ئێستا تو دەچێت دەرێ دەبیە چیژەکە دەبیە شاناز ئەمنیش دەبمە سەعۆ تێدەگەی لە من دابڕۆ دەرێ لە دەرکەیدا هەتا بزانی کو ئەمن پێشوازی لێ دەکەم باش یاڵا دەی زوو بە زوو زوو دەی زوو یاڵا دەی. لێرە لە دەرکەیدا کورە لەگە چێوە لە دەرکەیدا ئێ من کچەکە نیمە جارێ نایە. ناوجە وەرە لەوە خۆ ئیمان لە کەلە ناکەی وە نییە دەشەت بی واز لە ویشەی بینمە من. ئێ لە دەرکەی دەمانە دەرکەی. یاڵا دەی زوو بە دەی. کێوە؟ ئەمنم. کورە دەبلێ شانازم. ئێ. کێوە؟ شانازم. شاناز فەرموو سەرچاو فەرموو شاناز خان فەرموو دانیشە یاخوا بەخێر بێی یاخوا بەخێر بێی ئەتوو گوڵی ئەمنیش ئاوم گوڵەکەی ئاو دەدەم یاخوا بەخێر بێی حەیاتم چ دەخۆی چا قاوە چا کورە چاوێ چ داست ئێستا من ئێستا ئەمن دەبمە کیشەکە دێ ئێستا چ دەکەی کێیە؟ شانازم. شاناز. فەرموو خزمەتکارتم مەمنونم فەرموو. چ مەمنونی چ؟ چ پارەم بەقەد دایە مەمنونم کورە من کچەکەمە شانازم. ئەدە تۆ هەوان نەبوو؟ کورە کاکە وەها نابی چاوەکەم کورە لۆ تۆ جێ ئەوەندە جێبی بە قورعان شاناز بزانی ئەم هەیە. باوەڕ نەبی واز لەویشەی دێنی دەلێ ئەو کابرایە غەشی مەسڵەحەیە جێریشە ڕاست واز دێنی. کاکی خۆم وانە وەکی من پانکەوە لە بووی یاخۆ بەخێر بێی شاناز ئێرەت ئاوەدان کرد ئەتوو گوڵی هیچ گوڵێک نیە بگاتە توو چی ئەو بۆنە خۆشە لە توو کورە ئەو قسانە بکە یاخۆ بەخێر بێی مەمنونم چ چ مەمنونی چی؟ ئێ وتم خزمەتکارتم. کورە هوە ئەوه کورە ئەوها نا نا کەس حەز ناکا پێی بلێ خزمەتکارتم حەز دەکا پێی بلێ توو گوڵی ئەو بۆنەت لە کوێ لێدایە بە چەندێ سەحری بەس ئەو قسانە نەکەی دەحنی باشە یەڵا ئاخیر جارەوە ئەو جارە فاشی بیناکەم. کێیە؟ شانازم. ئێ شاناز حەبۆیە؟ کورە وەرە خۆ کورە حەبۆی چ کورە شاناز بۆ شاناز کورە ئیمانم لە کەلی دامنێ. ئێ تۆ تۆ حەبۆ ئێ ئێ کورە حەبۆ بە قورئانی یەک بۆکس لە من جێ دەدەم ئەو جارە. ئەو جارە ئەو جارە ئەو جارە ئەو جارە. حەبۆیە لەو گۆڕێ منی کردتە حەبۆ. خوایە تووشی چ بووم خوایە. کێیە؟ ئەمنم. ئەتو کێی؟ شانازم. ئەو شاناز. فەرموو حەیا. بەخێر بی. ئەوە جوانە. بەخێر بی سەرچاوە. ئەوە جوانە. فەرموو دانیشە. ئێ زۆر جوانە. دانیشە. ئێ زۆر جوانە. گوڵەکەم. ئەو ئەوە زۆر جوانە. گوڵەکەم بەخێر ئەوە زۆر جوانە. چاوەکەمی. ئێ. چ لە خۆی لۆت بینم؟ هەوجە جارێ بلێ تو گوڵی. ئەوە بۆنە چێرێت دایە. باش نەبوو ئەو جارە. ئێستا زۆر باشە لە بۆنەکەی ڕابلێ. ئێ ئەتوو گوڵی بەخێر بی مارەکەت ئاوەدان کردەوە مارەکەت ڕۆن کردەوە ئەتوو گولی گول ئیلا ماری تی لەناو جامخانە دادی. زۆر جوانە زۆر جوانە بڕۆزە ششکم هاتێ ببینم یاڵا دەی. ساوی برام ئەوکە ئەو کچە دێتێرە نەبینم یەک فەلتەی بدەی. ئێ باشە ئەوانەی بە منت گۆ ئەوان نییە؟ هەر ئەوەندەیە دێ چییە؟ ئێ ئەمنیش ئەوها دەکەم. ئەی ئاخر ئاگات لە خۆ بی کورە تو زوو زۆر شتی لەبیر دەکەی. کورە هەمووم لە بیر کرد هەموو لە بیر ناچم ناو مێشک خۆم خەزن کرد. ئەی زۆر چاک هەتا کیژە نەهاتی ئەمن دەچمە دەرێ باشە؟ ئەتو لۆ دەچێ دەرێ؟ ئەدی. کورە تو لێرە بە. کورە کوو دەبی لێرە بمە من؟ ی کورە ئەدی ئەم بەدەری لێرە بم. ئەدی چیە قاویدە؟ کورە بابە ئەوە نەمزانی قسەی بکەم. کورە نەتزانی چی ئەوەندەی پێم گۆتی هەر ئەوەندەیە ڕەحمەت لە مردی. کورە بابە ئەتو نابی بچێ وەڵا ئەتو بڕۆی عەبۆ ئەمنش دەڕۆمە. ئەدی ئەفەندی ئەمن ئەوها دابنیشم ئەم گۆتی ڕاوە دانیشە قسەی بکەن. ی کورە دێ تو قابلە چیە خۆ چ ئەوە نییە. کورە کوو دەبی کوو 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 دەبی کوو ئەتو عاشق دانیشی یەکە چش وە چ قوت قوتەی لە ناوەندیان دانیشی. کورە عەبۆ ئەو خۆ نازانێ ئەمە کوڕە ئەمە فەرقمان چیە برا نییە. کورە مەسەلە ئەوە نییە بابە زۆر عەبزە وەرە ئەو لەفرە خۆ پێم گۆتێ فەتەی مەدە. ئێ کاکە لێرە بە لێرە. ڕاوە تێگەیشتم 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 ئەتو غیرەتت نییە. کورە بابە لۆ غیرەتم نییە لۆ. کاکە هاوکار نییە شتەکی بەو مێزەی دادەم ئەم دەچمە بن ئەو مێزەی باشە هەتا بزانم چش دەلێی چش نالێی ئەگەر غەلەتەکەت کرد دەلێم یەعنی دەپشمم ئەتو بزانە غەلەتت کردیە. باشە گە زانم گۆتی ئەوە چێ چێ بوو ئەوە بوو. بلێ ئەو جیرانەمانە بلێ معەدەل پەسیوە باشە. ئەها. ئەه یەڵە دەی. ڕاستە شتەکیش بینم پێ دادەین. ئەه وەڵای ئەو شتە زۆر باشە. ئەوە باشە. ڕا ئەم پێ ئەتو وەرە بڕۆ بنێ. یەڵە ڕاوەستە ڕا ئەتو زانی چیە ئەم دەچمە بنێ. یێ چی دەرێ؟ ئەها دەرکەیە. کورە بڕۆ بنێ. کورە دەی قەپات کە وەچی وەچ سندوق سارێ قەپات کە دەی. کورە وەڵا ئەی دەرێ کۆریتە. کورە دەی قەپات کە. کورە گیر بە لە لە ئای ها. کورە مانۆ دانزە. کورە بڕە خۆت نیوە کە خۆ. کورە نابی نا. ئێ قسەی نەکەی ها. فەرموو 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 شاناز خان. خۆش بی. ماری خۆمانە. سپاس دەکەم بژی. فەرموو دانیشە. بەخێر بێ سەرچاوم. خۆش بی سپاس دەکەم سەعید تۆ چۆنی؟ خۆش بی سپاس دەکەم. گوتم شتەکی ناخۆی؟ ئەتۆ جارێ دانیشە. ئێ باشە. یاخۆ بەخێر بێ. خۆش بی سپاس دەکەم. بەخێر بێ سەرچاوم. گەورەت کردین. خۆش بی سپاس. خزمەتکارتم. مەمنونم. ئەوە چیاڵە یەکێکی تر لە ماڵەوەیە؟ ئەوە ئەو مارە جیرانەمان تورەکیان هەیە ئەوها دەپشمیتن. چە دەنگێک هاتە ئێرەوە؟ لە سەبانیان لە من نزیکە. ئێ تۆ وەزعت چۆنە؟ باشی؟ وەڵی زۆر باشم گەورەت کردم ئەو ماری خۆمانە. بۆ وا شێواوی لەبەر چی وا بە نەوعێک قساکەی لەگەڵما؟ نەشێوام هەر بەخۆم ئەوهامە. نا نا قەت تۆ وام نەدیوە. وەڵاهی لە وەختەشان کت و پڕ هاتی یانی پێڕانەگەیشتم هیچ لۆ حازر کەم. ئەی تۆ لەمانم بۆ نەکردی وتم. ئاخر وەڵا لە بیرم چوو بوو. کوێ وا لە بیرت چوو؟ گوتم ئاوەکە لۆ نەینم. باشە با لەبەر خاتری تۆ ئاوم بۆ بێنم. ئێ با ئەو لێرە بی. ئەوە چاشم هینا. دەست خۆش بێ. ئەوجا ئەو شاناز خان ئەو مێزەشمان پێسکەچی زۆر تەواو نییە بڕەک دەجوولێتن گوتم ئاگا لێ بێ چایەکە نەڕژێتن. ئەڵێم خوایە بۆیە حەرەکە ئەی چ چۆن ئەبێ حەرەکە بکا؟ ئەوە ئاگا لێ بێ چایەکە نەڕژێ. ئارێ وەڵا گوتم یاخۆ بەخێر بێی. سپاس دەکەم. بەخێر بێی سەرچاوم سەرچاوم خۆش بێ. گەورەت کردم. سپاس دەکەم چایەکەت بخۆ. خوشکی گەورەمی. ماشەڵا ماشەڵا ئەو ئەو زۆر ئیسعاجە بخۆ چایەکەت بخۆ. شەرمێ مەکە. شەرمێ ناکەم بەس بۆ قسەی تۆ تێک چووم. چۆن؟ لۆ تێک چووی؟ نەخۆشی؟ نا نەخۆش نیم. ئەگە نەخۆشی ئەوە لێرە مزەمی دەکەیە دەرزی و عەب و دەرمان و شتی وای هەیە. ئەم نەخۆش نیم من هاتم بۆ لای خۆشەویستی خۆم من چوزانم تۆ بەم نەڵێ خۆشکم. ئەها نا یەعنی ئەوە ئەمنشتم خۆش دەوێ بەس یەعنی لە لە ڕێز و گەورەییە یەعنی خۆشەویستی ئەمن شەو و ڕۆژ ئەتوم لەبیرە قەنەعات بکە هەردەم ئەتوم خۆش دەوێ ئەو گوڕە لەگە خۆتی نایە بە خۆت گوڕی. ئەوە ڕۆژی ڤالانتاینە. ئەها تایان سوتاندیە؟ ڤالانتاین ڕۆژی خۆشەویستان. ئەها. ئێوە یەکێکی کە خۆشەویست گوڵێکی بە هەدیە ئەیاتێ ئەوە ڕۆژی خۆشەویستان ڤالانتاین. مەمنونم مەمنونم گەورەت کردم ڕوت سپی بی یاڕەبی. یاخۆ بەخێر بێ سەرچاوم. سپاست دەکەم. بەڕاستی خۆشەویستی دەردەشی گرانە وەڵاهی هەر معەدەل ئەتوم لە بیرە خوا زانی. ئەی باشە من هەر تەلەفۆن بۆ تۆ کەم تۆ جارێک تەلەفۆن بۆ من ناکەی. ئەخر وەڵاهی ئەمن بەڕاستی وەعدەم نییە. وەحدەت نییە؟ بۆ؟ وەڵاهی نیتم بەس سیمکارتەکە و دەستکەکەم هەیە. ئینجا چییە مەحدەیەکی تێکە نابێت؟ وەڵای و بەتەمامە ئیشاڵە لەو ڕۆژانە تێ دەکەم. ئەوە کەسیش لە بنێرە نیە ها دوا فکر لەوەی نەچیتەوە مێزەکە بەخۆی دەجوولێ. شکاوە؟ شکایە مێ ئەوەکەی شکایە. شکلە نییە. ئەجە گوتم ئەگەر چاکەت بخۆی ئەوانە هەر دەگرمەوە. باشەوە نەمخوارد. نا نا بخۆ. نا ناخۆم قەی ناکا. بەسەری بەسەری شێخی دەخۆی. بخۆ. ئاوەکەش بخۆ. ئاوەکەش بخۆ. ئاوەکەش وتم ئەگەوانە دوای هەر دەگرمەوە. ئەوە مێزەکەتان نەکەوێ. وەڵاهی ئەخە نارم ئەوە پێسکەشی تەواو نییە. وەش لەبەر خاتری تۆ خۆ. ئەی باشە عافیەتت بی. ئەوە یەقی چۆکە بوو. زۆرم پێ ناخورێ. ئەوە هەر دەگرمەوە ئێ. گەلە بەخێر بێی سەرچاو گەورەت کردین. ئەوجا گوتم ئەو ڕۆژەی لە پێکەوە دانیشتین لەوێ دەرێ بەڕاستی خەرک ئیسحاز بکە دیار بە توش پێ ئیسحاز بوو هەر تەمەشایان دەکردی وەڵا من حەزم نەکرد بچین بۆ پارک خۆت دەزانین لەبەر قسە و- ها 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 ساعو ئەوە چییە؟ سەعید ئەوە کێیە؟ ئەوە چیەوە؟ وەڵا نازانم چێوە چێ بوو ئەوە چ دەکەێ لە وافت ئەوە چێ و کچی چێ و لۆ هاتە ئێرە؟ ئەوە خزمەکە هاتە هێرپانە خزمە؟ کاکە گیان زەحمەت نەبێ ئەمە تەڵەبەین پێکەوە. تەڵەبەن؟ بەڵێ. کورەوە ئەلفوبێی کوردی نازانێ تەڵەبە چی لۆ منەوە ناناسن؟ وەڵا هەر ئەو درۆیە مابوو. ساڕۆ ئەمن کوڕم هەیە هەتا ئێستا نەیتانێت چیژەشی بێنتە ماڵی بابی ئەتوو کۆت هێنایتە ئێرە؟ هیچ نییە خارە هیچ نییە. هیچ نییە؟ کاکە بۆ بە غەڵەت تێگەی چ شتی غەڵەت ڕووی یاوە؟ باشە داکی من ئەتوو کو هاتی ئێرە؟ ئینجا چیە زۆر تەبیعیە ڕەفیقە هاتم بۆ لای یەعنی چیە؟ یەعنی هاتەکم براچ خۆ یەعنی چیە؟ برا. ئا پێکۆینە. ئەخر پێکۆ ناخینین؟ پێکۆ تەلەبە نینە؟ کورە تەلەبە چیە ڕوت ڕەش بێ تو پێرە لە کن مەڕی هاتێ هەڵاتی بابت ڕای نای هاتێ ماڵەکەی من تەلەبە چیە کا تەلەبێ تو؟ خارە ئەوە لە فکری چووە لە غەڵەتەوە بە یەکەشکە تێ ئەمن غەڵەتم؟ بە یەکەشکە تێ ئێستا پیشانت دەدەم ئەمن غەڵەتم یان نا؟ ئەوە پێشتر خارم بوو. پێشتر؟ ئەدی ئێستا؟ ئەلعان مێردی پلکمە. وەڵا هەر ئەوە مابوو خودا عالمە شتی وا لێ ببینم جارێشکە هۆردوک چاوت دەربێنم ئەتۆش بابی من لۆ دەچێ ماڵی عالەمێ لە خۆتەوە ئێ کوڕی عالەمێ بناسە بزانە کێیە کێ نیە جا بەدووی کەوە. جا بۆ بابە غەڵەت بووە هیچ غەڵەت ڕووی یاوە؟ ئەی غەڵەت لەوە زیاتر؟ شتێکی تەبیعی دانیشتوین پرسیارات لە خۆمان دەکەین یەعنی چی تیایە؟ کورە کەس و کارت بزانە تو لێرە ئەمن ئیبارە دەکەن بابەکەم ئەمن ئیبارە دەکەن. بۆ چیە قابیلە چیم کردووە کەس و کارم بزانێ؟ قابیلە چی تێدایە یەکترمان خۆش دەوێ. ئەوە چ بوو؟ ئەوە تەلەفۆنەکەتە موبایلی لێدا. تەلەفۆنی من؟ ئا. وەڵا تەلەفۆنی من نییە ئەوە. ئەلو. نا وەڵا تەلەفۆنی من نییە. حەیاتم ئادی. حەیاتم جارێ ئیشم هەیە. ئەڵڵا ئەمە وەش تۆپی مە. ئەی چیە جارێ؟ چێ؟ ڕا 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 ڕاستە ڕاستە ڕاستە. ئەوە. ڕاستە ڕا بێدەنگ بە. شاناز خان دەڕۆیە تو؟ گۆتت دەڕۆم؟ ئەوە چیە؟ من سەرم لەم وەزعە سوڕاوە. کورە دە ڕاوە ڕاو دەنگ دەکەی ڕا بابەکەم ئەتۆ لە منشی تێک مەدە. هیچ نییە نا هیچ نییە. پشتم شکایە. خۆ جنۆکە شت لێرە. ڕا ڕا چۆ لا ئەو دەنگە لێرێ بە خۆی ئەتوو دانیشە دا ڕاوە کەس لێرە نییە کەس لێرە ئەتۆ نییە. ڕاوە ڕاوە ڕاوە. خارە کەس لێرە نییە نا. ئەتۆ ڕاوە خارە خارە ناخۆ زام بۆ چیە؟ ئا مشکلە نیە ئیشەکی خێرەیە ئەوە ئەمیش خۆم لە گوند مێزی نایە هەتا ئیشەکە تەکی کرد. ئەوە چیە؟ ئەرێ وەڵا مشکلە نیە مشکلە نیە. عەبۆ هیچ مشکلە نیە ئا عەفوو شەبەکە نەما. عەبۆ شەبەکە نەما. شەبەکە نەما ئەوە چی چلەکە لە منەوە لە دوای کو عەرەقی کردی تۆ عەرەق ئەوە لە خۆ چوو باشە باشە ئەمن نەمزانی عەبۆ. ئەوە چییە بۆ شتی واتان کردووە؟ عەبۆ هیچ نییە هیچ نییە گەلە بەخێر بێ سەرچاو. هەتا هەتا بزانم بۆ چلەکە لە منەوە مێزەی یاخوا بەخێر بێی ئەحوالت باشی یاخوا بەخێر بێی ئەوە کێیە هاتێرە؟ ئەوە شانازە. شانازە شانازە. هەستە بڕۆ هەستە لە پێش چاوم بدە هەستە تا کەمەتە تۆ بڕۆتە هەستە باشە هەستە خۆ ماڵەکەتم نەخواردووە. بڕۆ دەی بڕۆ بڕۆ هەستە هەستە ئەوە چ دەکەن لێرە ئێوە هەستە هەستە هەستە. ڕاوە ڕای ژوانە. ڕاوە. خەوم لێ کرد. ڕا خەو لێ کەوت. هەڵتە بڕۆ دەرێ هەڵتە. بڕۆ نەفهمین مونە. خارە خارە ڕاوە ڕا ڕاوەستم. ڕاوەستە. هێشتا مایە بڕۆ. خوای گەورە بێ شاناز بووە درەنگ بێتەوە زۆرم تەعەجوب لێت یاڕەبی خوایە بەس توشی هیچ نەبووبێ قەیناکە ئەو کچەم ئەمە یەکەم جارە کە درەنگی پێشوو بێ کەوا تاخیر بووبێ خوا بکە بە سەلامەتی بێتەوە دەی خوایە یا اللە ئەی خوا الحمدللە. سلام علیک. علیکی سلام. داوە گیان چۆنی؟ بەخێر بێتەوە. باشی؟ باشەکەم چۆنی؟ سەلامەتی دڵم باشی. ئۆقرەی نەما بەخوا. بۆ باوە گیان؟ قەت تۆم نەدیوە وا درەنگ بێتەوە بەخودا. وەڵای باوە گیان. پێم بڵێ لە کوێ بووی بەس. باوە گیان درۆ لەگەڵ جەنابت ناکەم. قەت نەمدیوە درۆ بکەی بۆیە تۆم لە هەموو منداڵەکان خۆشترە لەبەری قەت درۆ ناکەی لەگەڵم. خۆش بی سپاست دەکەم باوە گیان. بەڵێ. قەت درۆ لەگەڵ جەنابت ناکەم باوە گیان چیو پێ بڵێم. دەرستان زۆرتر بووت؟ باوە گیان بەڵێ دەرزێکی ئۆفمان هەبوو لەگەڵ یەک دوو برادەران دوو برادەران باوە گیان حەزەکەم قسەیەکە بەرامبەر بکەم بەس شەرم. بیرێک شەم شەرم مەکە جا کچ و باوک ئیتر لەوە زیاتر هەیە؟ هەرەبێ بیژڵێم. بیرێ. باوە گیان وەڵی عیلاقەم لەگەڵ کوڕێک هەیە. چی؟ کوڕێک منی خۆشەوێ منیش ئەوم خۆشەوێ باوە گیان حەز ناکەم درۆ لەگەڵا بکەم بەس. یانی خۆشەویستی موحیبەتی برادەراتی یا دڵداری؟ باوە گیان قەستی هێنانە کوڕەکە باوە گیان. ئەی دە باش دەبزانینە فەرموو. بەس کوڕەکە لە ماڵی خاڵی ئەژی کوڕەکە زۆر حەزەکا بێتە خوازبێنیم بەڵێ بەس ماڵی خاڵی تۆزێک ئەوەنە باوە گیان نازانم چی بکەم. بەڵێ کچی من من تۆم زۆر خۆشدەوێ لەبەری تۆ زۆر ڕاستگۆ بووی لەگەڵ من ئافەرم بۆ ئەو چیژەی ئاوا لەلای باوکی یەکسەر نهێنی و ڕازی نەک نهێنی ئەوە نهێنی نیە ڕازی دڵ و دەروونی خۆی بە با بێرێت وەڵایی شەر بێ تۆ ئەو کوڕەو بە دڵ بێ ئەمن خۆم یارمەتیشت دەم و چیشت هەیە ئێستا بۆ بکەم بیلێ هیچ شەرم مەکە هەر لەبەر ئەو خودایە. زۆر مەمنون باوە گیان. دە بیرێ قەی ناکا. باوە گیان ئەوەی بوو کە پێم وتی ئیتر نازانم ماڵی خاڵەکەی ئەو کوڕە لەگەڵ خاڵەکەی ئەژی ماڵی خاڵی ئەژی ئیتر کوڕەکە زۆر حەزی لێ بێتە خوازبێنیم بەس ماڵی خاڵەکەی تۆزێ ئەوە نا. تۆ بە دڵتە کوڕەکە؟ بەڵێ باوە. زۆر مورتاحە بی پێی؟ ژیانی هاوسەرێتی خۆش دەبێ لەگەڵی؟ ئەگەر وایە شەر بێ من خۆم ئەچم داوای ئەو کوڕە ئەکەم کە تۆ مێردی پێ بکەیت. ئەوە چیە بابە تۆ وا حەجمانت نیە ئەوڕۆ ئەوە چی دوای ئەوەشت داهێشتە سەر دەستی خۆت هی ئەوەش لە من فێر بووی. کورە نا وەڵا تۆ ئەو جلکانەی ئەو کوڕە لەم کردە بەرە. کورە دە فەرموو ئەوە چیە ئەوە؟ ئەوجا وەرە پۆشتەی بکە. لەو لەو شەڕ و هەرا هۆرای وا بابت لێدانی ئەمن لەسەر تو لێدانیشم خوارد ئەوجا ئەو کچەش تووڕە بوو ڕۆیشت ئەوە دوو ڕۆژە دوو ڕۆژە کە ئەمنە معدە لەگە تو نە تەلەفۆنی کردە نە هیچ. کاکە دەزانی چیە ئەو کە تەلەفۆنیش لەگە دەکەم قسەی لەگە دەکەم وە دەکەم دری چابیتەوە. قسەی چی لەگە دەکەی وەڵا ئەگە دەرێ ئەم بەخۆم قسەی لەگە دەکەم ئەگەنا لۆ تو قسەی لەگە دەکەی. ئەم دەمەوێ قسە قسەی لەگە بکەم و ڕاستەکەی پێ برێم عەبوو. کورە تو قسەی نازانی نا دوای ئیشەکەی تێک دەدەی برام. قسەی نازانم چیە یەعنی ئەمە ئێستا هەتا ئێستا درۆمان لەگە ئەو چیژەی کردیە ئەوجە مەعنای کوڕە پلکایەتی مەش درۆیە. کورە درۆی چ لۆ درۆیە برام ئەوە فێرە عەشقا دڕاوە تەلەفۆن باوە تەلەفۆن با وەرگرێم کە لە دەمێ قسەی لەگەڵ بکەم. ئەمن نامەوێ ئیسکە بە درۆ ئەوە بکەم ڕاست و ڕاستی پێ درێ. ئەوە لێت دا هەلی گرت جوابی ها جوابی داوە. چۆنی باشی؟ خۆش بی یاخوا ئەمن سەعیدم. ئەها ئەوە داوا لێبوردن دەکەم ئەو ڕۆژەی لەگەر ئەوەی وەچی بابی عەبۆی هات وەچی بووە هەرا هۆریا. ئەوجە زانین چیا بەڕاستی بەڕاستی ئەمن حەزم لێ ڕاستیەکەی خۆمت پێ برێم ئەوەی ئەمە لەگەرە تومان کرد هەمووی درۆ بوو ئەوجەم دەمەوێ ئەلان ڕاستیەکەت پێ برێم ئەوە ئەو ئەو عەبۆیە نییە کوڕی پلکمە ئەمن ئەمن کوڕێکی زۆر فەقیرم لە دەشتی ڕاتیمە هیچ عاشقاتی و شتی وام قەت نەکردی و هیچیش نازانم ئەوجا ئەوجا گوتم ئەو ئەو عەبۆیە گوتم گوتی هەڕ و گورەکی لەکن مێزەکەی دانی ئەم بووم گورەکەم لەکن مێزەکەی دانا ئەرێ وەڵاهی ئەمن ڕاستەکەت پێ دەرێم ئەوجا تو عەزم لێ جێم لێ ڕابگری ئاجا ئەوجا. ئەرێ بە قورعان. بەو خوای شاناز جان ئەوە نییە ڕقم موبایلەکەش ئەو گۆتی ئاڕوو لەوێ دانێ ئەمن موبایل و شتم نییە. ئەوە ڕی پلکمە ئەم لە گوندی دەرکرام بام دەری کردم ئەمە مەڕشتمان دەری کردم ئەمش هاتمەکەم مارێ پلکم ئەوە کوڕی پلکمە. بدە من بدە من بدە من بدە من بدە من شاناز خان چۆنی باشی؟ ئەوە عەبۆ ئەوی بووم مەقسەدم سەعو ئەوەی بووم بە ڕینا سەر بەڕی ئەوە اعتیادی ئەوە نییە؟ بەڵێ خۆشەویستیەکی ڕاستەقینەم لەگەڵی بەست و مادەم شتەکانی هەموو بە ڕاستی نەپێوتم و درۆی لەگەڵم نەکرد. خۆ دڵت عاجز نییە؟ نەوەڵا زۆر زۆر تەبیعیە. داوجە تەکلیفەکی گچکەم هەیە یانی ئەگەر قەبووڵ کەی. بەڵێ فەرموو. بەلکو بە بابت دەلێی بکەن لە ڕاهی ئەو خوایەی بابت دەلێ نییە بێتە داخوازی سەعۆی بە حەزەکیە. کاک محمد بەڵێ کاک محمد بەڵێ دەریم سەعید کوڕم دەبی چاک نەبووبی سەعید ئەرێ وەڵا سەعید. یاڕەبی یەکەم خوا سەعیدت لێ بستێنێ دوایش خوا ئەوەی ئەوەی لە من بستێنێ وەڵایی ئی من ئەو لایەی سپی کردوومە سەعیدی کوڕیشت ئەو لایەی سپی کردیە بەو خودایە لەبەر خاتری تۆ نەبایە دەرم دەکرد ئاوەتە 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 ئاو کوڕەکەتە ئەوەتە ئەوە چیەوە عیب ناکەنەوە ئەوە چیە قەفڵ و پێکەنی و. شارەی سەعید چا دەبی نەمزانی خراپتر دەبی کورە ئەوە خۆت چ لێ کردە خۆت کردە تیاترۆ مال کاول دەبی. نابینی چی لێ هاتیە. بابە بەخێر بێ. سەلامەت بی. تەتەوەری کردیە. وەڵاهی ئەمن ئەتوم دەرکرد گۆتم لە گوندی دەردەکەم دێیە شاری قیچەک لۆ خۆت ئاخری خڕ دەکەیەوە مال کاول نەمزانی خۆت دەکەیە فلیم و فلیمی عەنتیکە. ئەدی ئەوە لێ چاک بوو بوویتە حەبی گولاچ. ئەدی چاکونت کوت دەوێتی. ماشاءاللە وەڵاهی بتبەنە بەغدایە لە تۆ چار نابی نەک هەولێر. بەخێر بێی مام هەمزە. خۆش بی. ئەوەتا ئەوە ژی منە دەیبینی چەند جوانە ئەوە نمونەیە ئەوە مۆدێلە. تەماشاکە تەماشا بێن کە دەرێ سێ کوچکەی پەرەمێزێن ئەمە چییە؟ ئەوە زوزوکیە مام هەمزە. ئەوە چ بلعەتەکە دەرتان هینایە؟ ئەوە مۆدیلە مام هەمزە چاوەکەم. مۆدێلە. مۆدیلە و ئیشاڵا با سەعیدیش بڕەک یەعنی بڕەک ڕدێنم لێرە و تەرتیبات بێ و لۆ بەجێ دێرمەوە. مۆدیلە ئەوە؟ ئەرێ وەڵا بابا منیش ئەوا دێرمەوە. وەڵا تۆ بەس ئەوە نوقسان بوو ئەوە چیە لەو شەپقە لەسەرت مالت کاول نەبی. ئەوە مۆدیلە مۆدیل بابا. لەباتی جەمەدانی لەسەرەکە شەپقە لەسەر دەکەی کوڕم. ئەرێ وەڵا. مام هەمزە دەرێ بەتەمای هاتی لەناو شاری خانێکی بکڕی؟ سەر ناو شاری؟ ئارێ وەڵا. لۆ چێ؟ ئەمن ئەو مڵک و مال و مەڕەی لۆ چێ بەس بێنم ئەدی؟ ئاخر سەعید فێرە ناو شاری بوو چتکە لە گوندی ناحەوێتەوە. وەڵاهی ئەرێ گەر وەڵا بابا. بانە ڕا ئەلێ ڕادەی بە شەق بە شەقاندێک بم هەتا دیگەینۆ گوندی. بەخوا بەخوای نامەوە بابا. کوو نایەوە؟ نا وەڵا ئەوە دەبی لێربانەش ژنەکم لۆ بینی. ئەوە تازە ئەخلاقی ئەوێ منی وەرگرتیە ئەه یەک بست بەجێ نایەڵێ یەک بست دەستی لێ بشۆ. وەڵاهی وەڵاهی پێشینان وایان گۆتیە کورتێ بکەژێ لێک دەهەژێ. کورتێ بکەژێ ئەوە چیە ئەو کەلیمانە چیە زۆر عەنتیکە نەبوو زان کەلیمەی عەنتیکە باس دەکەن. نازانم ئەوە قسەی لە شتێ دەکا. ئا یەک دەقە بزانم کێیە دەرکەیە. دەرکەیە. فەرموو خارە فەرموو. وەڵا هەر ئەوە مابوو خارە جۆکۆ مارە جۆکۆ مابوو. سلام علیکم. سلام رحمة الله. سلام ورحمة الله. بەخێر بێ بەخێر. خۆ چاوەکەمی خۆش بیا. بەخێر بێ سەر چاوان یاخوا بەخێر بێ فەرموو فەرموو بەخێر بێ سەر چاوان فەرموو فەرموو یاخوا بەخێر بێ فەرموو بەخێر بێ سەر چاوان یاخوا بەخێر بێ بەخێر بێ. خوا سەلامەتان کا بژی کاکە گیان. یاخوا بەخێر بێ. یا ڕەبی چاوەکەمی. بەخێر بێ سەر چاوان. وەزعتان کۆ باش و سوور الحمدلله چاوەکەم. لەخوای بەزیاد بێ بەس پێم خۆش بوو بە خزمەتان بگەم و شانازی پێوەکەم بە خزمەتان بگەم. برای گەورەی بەس ئەمە جەنابت ناناسین. وەڵڵایی من ئێوە دەناسم وەسفی خانەدانی و پیاوەتی ئێوەیان بۆ کردووم. تۆ کاک محەمەدی؟ ئەمن بە ئا ئا ئەمن کاک محەمەدم بەڵێ بەخێر بێ سەر چاوم. تۆ خالی سەعیدی؟ سەعید؟ شەرەفم قەوما. بەڵێ سەعید. پیسیش قەوما. بەڵێ ئەمن خالی سەعیدیم ئەوەش بابی سەعیدیە. خوا چابوو بابی سەعیدیش لێرە بوو. بە شەرەفم نییە گۆمەکەیان قوڕ کردێ هەردووشمان کەتنە ناوێ. ئەوەش مەبن ئیشەڵڵا کاری خێرە. ئینشەڵڵا وا دەبێ. هیچ شتێک نییە ئیلا کاری خێر نەبێ. ئەمن بۆ کاری خێریش هاتووم. وەڵاهی ئەوانە خێریان لێ ناوەشێتەوە. ئەمن بابی شانازیمە. شاناز؟ شاناز؟ شاناز چییە؟ شاناز چیژی منە. چیژی تۆ؟ بۆ ئێوە ناوتان مال قەران ئەبی ئەرێ وەڵا. نەمگوت. ئێ چ بوو بە قوربان دەم. چاوەکەی من. بەڵێ. من. کارێکی خێرە و با پێتان بڵێم تان بڵێم سەراحەتەن. ئا خێرە خێرە. سەعیدی کوڕی ئەم پیاوە لەگەڵ شانازی کیژی من یەکدیان خۆش دەوێت، لەبەر ئەوەی ئەو کچ و کوڕە مادەم یەکدیان خۆش دەوێت ئێوە ڕەنگە ئاگادار نەبن. نە وەڵا ئاگامان لە چ نییە. کیژەکەی من کە شانازە هاتووە بە منی وتووە ئەمن حەزم لە کچی لە کوڕی فڵان پیاو کردووە و فڵان ماڵ و لە ماڵی بابی نییە لە ماڵی خاڵێتی خاڵی ناوی کاک محەمەدە. کیژەکە وای بوو. کیژەکە وای بۆ من کیژی من. بەڕاستی؟ وەڵا. بە شەرەفم قەوما باشە. نییە. خۆمان لۆ گیراوە. وەڵا ئەو خۆمان لۆ تەواو گیراوە. قەوما لێمان تەواو قەوما. کورە دە بە قورعان عەبۆ هەموو خەتای تو بوو. بە بن مێزی دا نابی ئەوها بڕۆین. کورە ئەمن نەمگۆ. ئێ. سەرمان چوە قوڕی بە. لەگەڵ سەعیدی کوڕی ئەو خاڵەیە خۆشەویستیان پەیدا کردووە و زۆر یەکدیان خۆش دەوێت. لەبەر ئەوەی کورە کو زانیتی کورە کو واللە ئەتو ئەتو زمانت ڕاوە ناستی نا لە هەموو جێیەکی باس دەکەی. کورە واللە ئەرا تو بە قسەی تەلەفۆن و تەلەفۆن کاری قسە لەگەڵ دەکرد کەس قسە حەیاتم نازانێت چ هاتو ئەم تووشی مشکلە کرد. بۆ ئەو کوڕەی بم. چ؟ کیژەکە وای بوو. کیژەکەی من گوتی. کیژەکەی وی گوتی. کیژەکە بوو؟ بە شەرەف مەوە بەلفایە بە شەرەف مەوە بەلفایان لەمەدا. عاریز بوون کە ئەو ژن نەهێنێ یاخود دڵداری نەکا یا بە زۆرێ بەڵام من بە پێچەوانەوە لەبەر خاتری ئەو خوایە کە ئەو کیژ و کوڕە یەکدیان خۆش دەوێت بۆ ئەوەی ناهومێن نەبن ئەمن گوڵێکە و لە باخم لە ناخی دڵمەوە پێشکەش بە سەعیدی دەکەم. هەی عەمری من و تۆ نەمێنێ ئەرێ وەڵا ئەوە پیاوە دەبینی خۆ. وەڵاهی ئەمە گەلە غەرەبم دەزانی. ئەمن و تۆ هەر لە دنیای نەگەشتوینە دە کاکە مادام ئەتۆ هەڵوێستت ئەوەندە جوان و مەردانەیە مادام ئەتۆ کوڕی ئێمەت خۆش دەوێ و دەتەوێ بیکەیە هاوسەری کیژی خۆت دە وەڵا ئێمەش نیە هەر لەو دەقەیەوە تا دە ساڵی کەش دەستت ماچ دەکەین دەستت ماچ دەکەین ئەمە زۆر مەمنونین هەستە وەرە هەستە ئەوە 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 پیاوە ئەوە پیاوە زۆر سەربڵندم. ئەم سەعیدم مامە. توخوا ئەم سەعیدم مامە. ئەو چۆن چاوە سەعیدە مامە. ئەم سەعیدم مامە. ئەی ئەو کێیە؟ ئەمە برادەری کوڕی بچ سەعید. قوربانم. ئەوە کوڕی منە. خوا لێتان نەسێن. وەخەی خوایە بە یەکسان بووینەوە. مامە گیان. بووین بە کەسی یەکدی، بووین بە خێزانێک هەموومان. وەڵا مام برایان ئەمنش گەلەکم پێ خۆش بوو لەگەت و کە ئەو خزماتێمان تێکەرا. وەڵایی من خودا نایەتێ دڵمەو خۆی ئاواش باشە ئەگەر کیژ و کوڕێ یەکدیان خۆش بێ وەڵایی لەوە خێرتر نیە بیانگەینی بەیەک. وەڵاهی وایە. گەورەترین خێر بیانگەینی بەیەک. وەڵاهی عارف بابا نیم. بزانە بابی عارف ئەمن بە جل وەڵاهی وایە. ساڵەمە کرد. ئەمن پێشکەشێکەم و ئەگەر حاڵیشیان حەتتا ڕادەیە خوا نەخواستە فەقیریش بن ئەمن لە بەرکی خۆم یارمەتیشیان دەدەم. نا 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 وەعدی نا پیاو مام بێ. برایم. جەنابت نا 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 وەعدی نا پیاو مام بێ. برایم. جەنابت ناوت. ناوم مام برایمە. مام برایم گیان. بەڵێ مادام تۆ برایمی عەلی بەگی قوماش. ئا مادام تۆ ئەوەندە هەڵوێستت مەردانەیە بەڵێ. مەسروف و شت ئەمە دەیخەینە ئەستۆی خۆمان و زۆر بە زیادیشەوە خودا لەمەی بیکا، دەکەین. خوا بیکا. یاڕەبی نموونەت زیاد بێ. دەوەڵاهی مادام ئەوهای لێهات من و تۆ زۆر بە هەڵەدا چووبووین. زۆر پەشیمانم من بەڕاستی. کەواتە پێویستە ئێستا بگەڕێینەوە. چ بووە؟ بەینی ئێوە چی بووە؟ نا بەینمان هیچی نییە. کورە بابە تازە ئێمە یەکین. ئا بە یەک بەڵێ. ئەمنیش کوڕەکەم حەزی لە چیژەکی کردووە. کوڕی مادام ئەو ئەتوو چیژی ئەوەیان خۆت دایەوی. ئەرێ وەڵا قوڕ بە سەرەکی وەچی من ئەرێ وەڵا. ئەبا حەزی لێ بکا. ئەوجا بۆ خۆم دەچمە داخوازی. شەرعیە کاکە شەرعیە کچ حەز لە کوڕ کا کوڕ حەز لە کچ کا. مام برایم ئەوە چەند لە مێژە ئەوە کوڕی پلکمە عەبۆیە کچەکی خۆش دەوێتن ئەو بابی لێ چوسە سەر لچی دادەیە ئیلا دەبی کچەکە ئەمن بیناسم نابێ ئەتو بیناسی لە بۆ دێنم. چۆن شتی وا دەبێ؟ باوکم محەمەد نابی نا. باوکم وەعد بێ. دەبی بچێ داخوازی لۆی وەڵاهی. وەعد بێ ئەمن ئەمنش بە هەڵەدا چووبووم دەبێ کوڕمان بۆ خۆی بە کەیفی خۆی ژنێ بە کەیفی خۆی هەڵبژێرێ چیشمان دەبێ بە کەیفی خۆی کوڕێکی ڕێک و پێک و کیژەکەم هاتوو بۆ خوازبێنی کوڕەکەتان بۆ کیژەکەم هێنیتەوە گەورەترین شتێکە وەرە مام برایم. بەڵێ. ئەمن الحمدللە هەیتم مڵک و ماشی گەلە زۆرم هەیە لە خوای ماڵم هەیە بەزیاد. پارەم هەیە عەردم هەیە دەغرم هەیە پێنج بەس چارم هەیە جۆ و گەنمی تێدایە ئەمن دەتوانم یەک گوندی نان بدەم مەسرەفیش هیچ ناکەی ئەوە هەموو لەسەر خۆمە ئەمن ئەلێ پانەڕا سەعیدی کوڕم سەربەرز دەکەم یەعنی دەستەوە گوندی لە شاری دادەنیشی چی دەوێ لۆی دەکەم وەڵاهی خالی شەیخان بێ لۆی دەکەم بێتەوە گوندی حەچی برێ لۆی دەکەم. کاک محمد ئەو چیژەم لە منداڵیەوە دروست بووە زمانی گرتووە هەتا ئیسە درۆیەکی لەگەڵ من نەکردووە ئەی لە خوای بەزیاد بێ. من بۆیە ئاوا. حوڕ یانی سەربەستم کردووە. لە خوا بەس دیار بێت. عەبۆ کوڕم. خاڵە محەمەد بابە دەچین لۆ داخوازی چیژەکەی لەگە عەبۆی. عەبۆ کوڕم. ئاخە من نەبی. عەبۆ. مام برام ئەچین لەگەڵ ئیشەڵڵا ئەمنیش لەگەڵتان دێم ئەمنیش ئەو پەڕ یارمەتی دان. لەگە تۆم چیوە چیوە چ بووە؟ لەگە تۆم نییە؟ دەدە قەد نووستی. عەبۆ کوڕم. کورە وەختی نووستنێ عەبۆ کوڕم. لێمەتەوە. ئەو جووتە دزمەی لابە. ئێ. ڕدێنەکە لۆ چی پێیان تاشە. ئێ. دەست لۆت دەچمە داخوازی ئەو چیژەکە لۆ خۆت دڵت گرتیە. حەفلەکەش دەکەینە یەک حەفلە لەگەڵ سعیدێ هەردووکیان پێکەوە دەکەین. پێکەوە دەڕازینەوە. خودا بیکا یەک حەفلە. خودا بیکا. باش نییە وا کاکە. بەرێ وەڵا مەسرەفەکەش هەموو عایدی من. ئا ئێ لەخوای بەس دیار وەڵا منیش یارمەتی دەدەم. ئێ لەخوای بەس دیار. دەیانە باش لەخوای لێ دەگرتێ. یا اللە یا الرحمن الرحیم خودایە دەیا بچین. لە تۆ بە زیاد بێ. هەزار جار دەی فەرموون فەرموون فەرموون. عەبۆ کورە بە شەرەفم نییە لەبەرە تو نەبا ئەمن بە حەیاتی بە ئاواتی خۆم نەدەگەویشتم. بەڕاستی تا؟ ئەرێ خودا زان کورە ئەمن حەتا دەمرم مەمنونی تومە. لێ چ؟ ئەمن حەز دەکەم زۆریش حەز دەکەم ئەمن ئەتوو بە ناوی هەموومان زۆر حەز دەکەم هەموو کەسەک وەچی مە زۆر حەز دەکەم هەموو کەسەک وەچی مە بە ئاواتی خۆی بگا. والله جوان بوو بە قورعان جوان بوو هەر بەزیوم من کە نەزانیانی بەزیوی یا من دەرێ بابەکەی بابم بە زووتانە بێ جواب ببیت وتم بەسەر چاو قابلە بێ جواب بم جمارێ دەرێم بابەکەی بابم ئەمن ئەستەغلەی بەندەی عاری نابم نە شەوە نە بەیانە نە چەش دەنگاوە نە عەسرە نە پارسی نە مەلا بانگدانە نە نیوە شەوە نە شەعبانە نە ڕەمەزانە نە جەژنی قوربانە. ئەو هەموو درۆیەم لە کوێ لۆ هات؟ ئەمن بابی ستۆپ شانازی من کاکە لە ئاو ئاو لەوی ڕابکە شاناز خەینا زۆر جوان. خەینا تازە لە ئەوە. بەخێر بێ سەرچاوم. خۆش بێ سپاس دەکەم. شتەشی ناخۆی؟ هەچن. برە بابە وەکو دەبی وەکارە دەزان. زیڕم.